بینەرانی ئازیز سڵاوتان لێبێ بەیانیتان باش خۆمان بە خۆشحاڵ ئەزانین کە ئەمڕۆش بە یارمەتی هاوکاران و بە کۆمەڵێ بڕگۆ بابەتی نۆبینەوە میوانی ماڵەکانتان بەو هیوایی کە کۆی پرۆگرامی ئەمڕۆمان و ئەو بابەتانەی بۆمان ئامادەکردوون بە دڵی هەموو لایەکتان بێت و سوودێک لە پرۆگرامەکە ببینن. خۆشەویستان لە تەوەری ئەمڕۆمانە یاخود لە پرۆگرامی ئەمڕۆمانە سێ تەوەری سەرەکیمان بۆ ئامادە کردوون. یەکێک لەو تەوەرانەی کە ئەمڕۆ گفتوگۆی لەسەر دەکەین باس لە ناسپێدانی زیاد لە پێویست دەکەین بۆ مناڵ یاخود زیادەڕۆیکردن لە ناسپێدانی مناڵە بێگومان خۆشەویستی دایک و باوک بێسنوورە یاخود خۆشەویستی دایک و باوک و میهرەبانی دایک و باوک بۆ مناڵەکانیان بێسنوورە و لە ڕادە بەدەرە بەڵام ئەم ناسپێدانە پێویستە لە ڕادەیەکا بێ کە نە زیادەڕۆیی تیا بکرێت نە کەمتەرخەمی تیا بکرێت. فەیلەسوفی یۆنانی ئەرستۆ باسەوە دەکا کاڵێ ڕەگی پەروەردە تاڵە بەڵام بەرەکەی شیرینە زۆر جار دایکان و باوکان شانازی دەکەن بەوەی کە بە ناز منداڵەکانیان بەخێو دەکەن بەڵام ئەوەش هەیە کە لە کۆتایەکەیدا هەر دایکان و باوکان خۆیان کە باجی ئەم نازە زۆرەی کە بە منداڵەکانیان داوە خۆیان باجەکەی دەدەن ئێمە لە پرۆگرامی ئەمڕۆماندا باس لە هۆکار و پاڵنەرەکانی نازپێدان دەکەین لەلایەن دایکان و باوکانەوە بە منداڵەکان نەمزانین هۆکارەکانیان چین. و لە هەمان کاتدا کاریگەریەکانی ئەم نازپێدانە زۆرە بۆ مناڵان چ کاریگەریەکی دەبێت لەسەر ئێستەی منداڵەکان و لە هەمان کاتدا لەسەر قۆناغەکانی داهاتووتری منداڵەکە و ڕێگاکان یاخۆ ڕێگە چارەکان بۆ ئەو منداڵانەی کە نازیان زۆر پێدراوە ڕێگا چارەکان چین و شێوازی دروستی پەروەردەکردن و ئەو ڕێگانی کە دروستە بۆ پەروەردەی منداڵ چۆن و بە چ شێوازێکە کە دواتر توێژەرێکی کۆمەڵایەتی لەگەڵ ئێمەدا میوان دەبێت و گفتوگۆی زیاتر لەسەر بابەتەکە دەکەین. یەکێک تر لەو تۆرانەی کە ئەمڕۆ گفتوگۆی لەسەر دەکەین باس لە پرۆگرامی تەنشیفەکەین. بزانین پرۆگرامی تەنشیف چییە کە تەوەرێکی وەرزشیە بێگومان تەوەرەکەمان یاریزانانی لەشجوانی کە بۆ ئەوەی کە لەشیان جوانتر بێت زۆرجار پەنا دەبەنە بەر پرۆگرامی تەنشیف بزانین پرۆگرامی تەنشیف چییە؟ و لە هەمان کاتدا کێن ئەو کەسانەی کە دەتوانن تەنشیف ئەنجام بدەن یاخود ئەم پرۆگرامە ئەنجام بدەن ئایا هەر یاریزانێکی لەشجوانی دەتوانێت پرۆگرامە جێبەجێ بکات یاخود کۆمەڵێک مەرج و پێوەر هەیە کە دەبێت لەو یاریزانەدا هەبێت لە ڕووی کێش لە ڕووی ماسولکە و کۆمەڵێک پێوەری تر کە دواتر لەگەڵ میوانەکەمانە گفتوگۆ زیاتر لەسەر بابەتەکە دەکەین دەبێت ئەو پێوەرانی تێدا بێت ئینجا دەتوانێت ئەو پرۆگرامە پەیڕەو بکات. لەگەڵ ئەمانەشدا لەگەڵ هەموومانشدا کە باسمان کرد بێگومان کاتێک کە کەسێک پرۆگرامی تەنشیف ئەنجام دەدات پێویستی بە ڕاهێنانی زیاتر یاخود پێویستە ڕاهێنانەکانی چڕتر بکاتەوەە بەڵام ئایا هۆڵەکانی لەشجوانی کە لە ئێستەدا بەشێک لە هۆڵەکان دەتوانین بڵێین تەواوی ئامێرەکانی ڕاهێنانی بە باشی تایە گونجاون ئەو ئامێرانەی کە پێویستە بۆ ڕاهێنان لەوێدا بوونی هەیە بەڵام هەندێکی تر لە هۆڵەکانی لەشجوانی تەواوی ئامێرەکان ئەو ئامێرانەی کە پێویستە بۆ ڕاهێنان لەوێدا بوونی نییە کەواتە ئەتوانرێت بە ئامێرێک دوو ڕاهێنان ئەنجام بدرێت لەبەر ئەوەی کە تەواوی ئامێرەکان لەوێدا بوونی نییە یاخود نا. یاخود هەر ئامێرە بۆ خۆی بە تەنها ڕاهێنانی تایبەتی خۆی پێ دەکرێت و ناکرێت بە یەک ئامێر دوو ڕاهێنان ئەنجام بدرێت کە دواتر بە وردی گفتوگۆی ئەم بابەتە دەکەین لەگەڵ میوانەکەماندا. یەکێک تر لەو تەوەرانەی کە ئەمڕۆ گفتوگۆی لەسەر دەکەین و دەبێتە تەوەری یەکەمی پرۆگرامەکەمان باس لە گیروگرفتەکانی مۆلیدە ئەهلییەکان دەکەین لە ئێستەدا. بێگومان لەگەڵ نزمبوونەوەی پلەکانی گەرما و لەگەڵ هاتنی وەرزی سەرمادا کارەبای ڕیس یا بڵێن کارەبای نیشتیمانی کەم دەکات کە ئەمەش وا دەکات مۆلیدەکان کاتێکی زیاتر کارەبا بن بە هاوڵاتیان و لە هەمان کاتدا نرخەکەی بەرز دەبێتەوە ئایا بەرزبوونەوەی نرخەکان تەنها هۆکارەکەی دەگەڕێتەوە بۆی کە کاتێکی زیاتر کارەبای هاوڵاتیان دابین دەکەن یاخود هۆکاری تری هەیە و لە هەمان کاتدا جیاوازی نێوان نرخەکان لە گەڕەکێک بۆ گەڕەکێکی تر لە مۆلیدەیەک بۆ مۆلیدەیەکی تر جیاوازی هەیە هۆکاری ئەمەیان بۆچی دەگەڕێتەوە لەگەڵ ئەوەشدا زۆر جار هاوڵاتیان باس لەوە دەکەن کە لە وەرزی زستاندا کێشیان نییە ئەو کارەبایی کە بۆیان دابین کراوە لە ڕێگەی مۆلیدەکانەوە بەهێزن یاخود دەتوانن بەشێکی زۆر لە ئامێرە کارەبایەکانی ماڵەکانیان داگرسێنن، بەڵام لەگەڵ هاتنی وەرزی گەرمادا یاخود لەگەڵ بەرزبوونەوەی پلەکانی گەرمادا هەر هەمان بڕە ئەمپێرە کە هەیانە بەڵام گرفتیان بۆ دروست دەبێت و تەواوی ئەو ئامێرە کارەبانی کە لە وەرزی سەرمادا دایان گیرسان و یاخود دەڵیان کردووە ناتوانن ئەو بڕە داگرسێنن. ئێمە ئەمانەوێت لەسەر ئەم بابەتە ئەمڕۆ گفتوگۆ بکەین بە وردی میوانداری تاریق سەمینمان کردووە کە بەڕێزیان سەرۆکی کۆمەڵەی مۆلیدە ئەهلیەکان و لە هەمان کاتیشدا باسێک لە گیروگرفتەکانی مۆلیدە خاوەن مۆلیدەکان خۆشیان دەکەین لە هەمان کاتدا چۆن باس لە گرفتەکان دەکەین لای هاوڵاتیان باس لە گرفتەکانی لای خاوەن مۆلیدەکانیش دەکەین لە ڕووی گاز و لە ڕووی بەرزی نرخی گازەوە بۆی کە لەسەر بابەتە گفتوگۆکەی میوانداری کاک تاریخمان کردو کاک تاریخ سڵاو لێ بۆ بەیانیت باش زۆر سپاس سپاس بۆ ئامادەبوونی بەڕێزت کاک تاریق لەگەڵ هەر وەرزێکە بەپێی وەرزەکان بێگومان کارەبای مۆلیدە گۆڕانکاری بەسەرا هێت کەمەکات و زیاکات. بەرنامەی کارەبا بۆ مانگی دوانزە بۆ ئەم مانگی دوانزەیە چۆنە لە ئێستەیە؟ بۆ ئەم مانگی دوانزەیە بەرنامەی کارەبا لەلایەن لیژنەیەکەوە تا لە ئیداری شاری سلێمانی لە بەڕێز قایمقام و بەڕێوەبەری گشتی کارەبای سلێمانی و چاودێری بازرگانی و ئاسایشی سلێمانی بەرنمەیەک دانراوە لە دوانزەی نیوەڕۆ هەتاکو یەکی شەو هەر کاتێک کارەبای نیشتیمانی ببڕێ مۆلیدە ئەهلیەکان ئیشەکەن لەم مانگە بەڵێ لە دوانزەی نیوەڕۆ بۆ یەکی شەو بەڵام چەند مۆلیدەیەکمان هەیە بازرگانیمان هەیە یا چەند مۆلیدەیەکمان هەیە گەڕەکەکە خۆی داوای کردووە بە ئیمزایان کۆ کردوێتەوە کتابی بۆ کراوە نووسراوی بۆ کراوە لە حوتی بەیانی بۆ یەکی شەو ئیشەکە مۆلیدەمان هەیە لە 24 سعاتیە بە عامی مۆلیدە بەڵێ بەرنامەکان بەم شێوازەیە بەڵام 85% ی مۆلیدەکانی شاری سلێمانی بڵێن کە ئەهلیەکانن بەرنامەیان لە دوانزەی نیوەڕۆ بۆ یەکی شەوە. باشە کاک تاریق ساڵانی تر هەر لە وەرزی سەرما خۆ بڵێ لە مانگی دوانزە زۆر جار دو ساعت بەیانیان کارەبای مۆلیدا درا لە حەوت بۆ نۆ ئەم ساڵ بۆچیەوە نەدراوە یاخود بۆچی ئەوە دانەدراوە لەبەرێکە لە سەعات حەوت بۆ نۆ ئەگەر بڵێن حەوت بۆ هەشتیش زیاتر هاوڵاتیانوانی کە فەرمانبەرن کاریان هەیە خەریکی خۆ ئامادەکردنن هۆکاریان بۆ چێ هۆکارەکەی ئەوەی لەبەر ئەوەی خودیان هەموو فەرمانبەران ئەزانن ئەمڕۆ موچە نییە ئەگەر بێت و کارەبای مۆلیدە هەتا زیاتر ئیشکە پارە بۆ هاوڵاتی زیاتر دێتەوە هۆکارەکە ئەوەیە کە بۆ ئەوەی پارە کەمترین پارە بێتەوە بۆ هاوڵاتی ئەو دو سەعاتە کە هاوڵاتی بێ کارەبا بێت. بەڵێ کەواتە لەگەڵ نزمبوونەوەی پلەی گەرما و کە نزیکەی مانگی دوانزا بینانێ ئەوەیە کە کارەباکە زیاتر درێ ئەی هۆکاری بەرزبوونەوەی نرخەکان چی هەر ئەوەیە کە بڕێکی زیاتر کارەبا دریان هۆکاری تریشی هەیە؟ ئێمە لە بەڕێوەبەرایەتی گشتی سلێمانی هەموو خاوەن مۆلیدەیەک گرێبەستێکی هەیە هەموو خاوەن مۆلیدەیەک مۆڵەتێکی هەیە گرێبەستێکەی لە 32 خاڵ پێکهاتووە یەکێک لە خاڵەکان کە توێژینەوە بەڕێوەبەرایەتی گشتی سلێمانی دوو ئەندازیاری داناوە لێ مەساریفی مۆلیدەیەک لە مانگێکا چەنە گاز چەنی ئەوێت ڕۆن چەنی ئەوێت فلتەر چەنی ئەوێت ئەمانە چەنی ئەوێت هەمووی کراوە لەسەر ئەمە نرخێک دانراوە ئێمە بۆ نمونە ئەم مانگە عامی سلێمانی زیاتر لە 6هزارەوە بۆ 8هزار دینارە ئەوە دوایش جیاوازی نرخەکەت پێڵێم هۆکارەکەی بۆ بینەرانیش ڕوون بێتەوە چییە ئەم شەش هەزارە بۆ نمونە ئەگەر خاوەن مۆلیدەیەک لە گەڕەکێکا 6000 دینار وەرگێ 4000 دینار و 500 دیناری بۆ هەر ئەمپێرێ بۆ گاز ئەڕوا چا ئێمە گاز لە بازاری ئازاد ئەکڕین لیژنەیەکی هاوبەشمان هەیە لە نوێنەری کۆمەڵی مۆلیدە ئەهلیەکان و ئاسایشی سلێمانی و کارەبا، چاودێری بازرگانی، مانگانە سێ جار نرخی گاز ئەگرن، دەی مانگ، بیستی مانگ، سی مانگ. لیژنەکە گازەکە ئەکڕێ یاخود خاوەن مۆلیدەکان خۆیان؟ نا، خاوەن مۆلیدە خۆی ئەیکڕێ، بەڵام ئەو لیژنەیە کە سەردان ئەکا بۆی گازەکە بزانێ سعری گاز چۆنە. ئێمە سعری گاز ئەم مانگە 440 دینار بووە. کە گاز 440 دینار بووە نرخەکەی مۆلیدەش کەمتر ئەبێتەوە. ئەینا ئەگەر گاز ئێستا 600 دینار بوایە لە باتی ئەو 6000 دیناری وەرئەگیرێ 7000 دینار وەرەگیرا. کەواتە لە بڕێک بڵێ لە بەرامبەر ئەمپێرێک کارەبایە چەند دینار بۆ خاوەن مۆلیدە؟ 1500 دینار بۆ هەموو مەساریفەکان ئەمێنێتەوە بۆ نمونە ئەگەر 6000 دینار وەرگێ ئەگەر 7000 دینار وەرگێ بۆ نمونە 5000 و نیو مەسرەف ئەڕوا یعنی هەتا گازەکە ئێمە ئەوەی کە کێشەی دروست کردووە کە نرخ زیاد ئەبێ و مۆلیدە زیاد ئیشەکە هۆکارەکە گازەکەیە ئێمە داوامان زۆر کردوە بەڵام بەداخەوە هیچ گازێک نییە بڕە گازێک نییە نە بە سعرێکی کەمتر لە بازاڕی ئازاد و نە بە بێ بەرانبەر وەرگیرێ ئێمە لە ساڵ داواتان لە حکومەت کردووە بەڵێ لە سامانە سروشتیەکان لە پارێزگای سلێمانی. لە وەحدەی ئیدارەی ئەم شتە ئەوەی کە بەرپرس بێ لەو بوارەیە ئێمە داوامان لێکردوە بە نووسراو هەم بە شەفەوی بەڵام بەداخەوە لەبەرئەوەی وەزعێکی ئاوایە ئەوەڵەن ئەگەر گاز هەبێت ئێمە یەکەکانی خۆمان ئیش پێکەین واتە وەحدەکانی کارەبای نیشتیمانی ئیش پێکەین زیاتر بدرێ ناکرێت گاز بدرێ بە خاوەن مۆلدە ئێمە لە 2016 وە گاز نەماوە بۆ خاوەن مۆلدە پێشتر گاز بۆ خاوەن مۆلدە هەبوو ئێمە 240 کاتژمێر کار ئەکرا 7000 دینار وەرەگیرا ئێستا 240 کاتژمێر کار بکرێت زۆر زیاتر پارە وەرەگیرێ. کەواتە ئێستەش ئەگەر حکومەت هاوکارتان بێ لەوەی کە گازتان بۆ دابین کا یاخود بە نرخێکی کەمتر بتاندرێتێ ئەتوانن بڕی کارەباکە یاخود پارەی ئەمپێرێک کەمتر بەڵێ ئەتوانی ئەو کاتە کارەبا زیاتر بی نرخی کەمتر ئەبێت پارەی گازەکە لەو کاتە ئەدرێت بە بۆ هاوڵاتی ئەگەڕێتەوە بەڵام جیاوازی ئەم نرخانە کە باس دەکرێت کاک تاریق هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە لە مۆلیدەیەک بۆ مۆلیدەیەکی تر لە گەڕەکێ بۆ گەڕەکێکی تر؟ نرخەکە هۆکارەکەی ئێستا بۆ نمونە ئێمە لە مانگی یانزەیە لە محەتەی باشوور واتە لە مەنتیقەی قەرگا شێعەباز ئیتر قەرەتۆغان ئەو مەنتیقانە چەند گەڕەکێکن لە ناو محەتەکە محاویلێک سوتاوە هۆکارەکە ئەوە کارەبای نیشتیمانی زۆر خراپ بوو لەوێ ئێستا لەو گەڕەکمان هەیە لە برایم ئەحمەد 8000 دینار وەرەگرێ 8000 دینار بۆ ئەم مانگە وەرەگرێ پارەی مانگی یانزەیە ئێمە پارە پاشەکی وەرەگرین ئەوە هۆکارەکەی ئەوەیە بۆ نمونە لە گەڕەکەکانی تر لە گەڕەکەکانی تر لە 5750 هەمانە هەتاکو 7000 کەمتر حەوەزارە یانی شەش و نیوە شەش و حەوت سەد و پەنجا بەو شێوازەیە بۆ نمونە لە گەڕەکێکا ئێستا پەیوەری زیرەک ئەبەسرێ ئەگەر مۆلیدەیەک دوو ڕۆژ بڵێن کار نەکات چکار پێوەری زیرەک بەسرا ئەبێ مۆلیدەکە کار نەکات کە کاری نەکرد چەند کاتژمێرێک کارەبا کەمتر ئەدا کە کەژمێرێک کارەبای کەمتر درا نرخەکەی کەمتر ئەبێتەوە چۆ ئێمە هەموو خاوەن مۆلیدەیەک پێوەرێکی لایە بەو پێوەرە پارە وەرئەگیرێت چەند کاتژمێر ئیشی کردبێ لەسەر ئەوە. هەموو مۆلیدەیەک ئەو پێوەرەی هەیە؟ لە سەتا ئێستا ئێمە سەتی هەیبوو بەڵام بەداخەوە ئێستا تەقریبەن 200 پێوەر سوتاوە بە هەورە چەخماخە ئاسووتێ هۆکاری کێشەی ڤۆڵتی بۆ دروستە بێ ئەسووتێ بەڵام تا ئێستا ئەوە چەند نووسراوێکیشمان کردووە تا لە سی یانزەی ئاخر نووسراومان بۆ بەڕێز پارێزگای سلێمانی کردووە تا ئێستا جوابی نەداوینەتەوە کە ئەو کاتژمێری کارکردنانە چاک بکەن. ئەی ئەو کاتە چیەکەن چۆن ئەو هەڵسەنگاندنی بۆ کاتە بکەن چۆن لەگەڵ بڕی پارەکە دیاری ئەکرێت؟ ئەو کاتە بۆ دیاری ئەکرێ ئێمە کۆنترۆڵ هەیە کۆنترۆڵی کارەبایە لە feeder ەکان ئەزانن چەند کاتژمێر ئیشی کردووە یا مۆلیدەکەی تەنیشتی کاتژمێری کارکردنی هەیە لەسەر ئەو مۆلیدەیە کاری بۆ کرێ و چەند جارێک مۆلیدەکان حەقیان ئەفەوتێ ئەگەر ئەم مۆلیدەی کاتژمێری کارکردنی هەیە ئەگەر بشکێت ئەویش پارەی کەمتر بۆ کرێ و نەیشکابێت. دروستە بەڵێ باشە کاک بەڵام تاریق نرخەکە حەزەکەم لەسەر نرخەکە بەڵێ فەرموو. هاوڵاتیان زۆر ڕوون بێ لایان ئێمە چەند جارێکی تریش لە چەند بەرنامەیەکیشا باسمان کردووە تا لە یەکێک لە بەرنامەکانی ڕووداوە کە هیوا جەمال بوو بەرنامەکە کۆتایی پێ هات بەداخەوە نەگەشتینە هیچ نەتیجەیەک ئێمە هاوڵاتیان هەر ئەڵێن نرخی مۆلیدە گرانە بۆ پرسیار ناکەن ئەم پارەی کە وەرئەگیرێ لە گەڕەکێکا ئەگەر گەڕەکێک مۆلیدەیەکی تیابێ هەزار ئەمپێری هەبێ شەش ملیۆن دینار وەرەگیرێ ئەو خاوەن مۆلیدەیە شەش ملیۆن دینار وەرەگرێ ئایا ئەم شەش ملیۆن دینارە ئەگەر هەمووی بۆ ئەم خاوەن مۆلیدەیە بۆ ئیجرائاتی لەگەڵا ناکرێ لەو شەش ملیۆنە چوار ملیۆن و نیوی ئەڕوات بۆ گاز بێ بەڵێ ئەوە چوار ملیۆن بێ لە مەساریفی شکان لە ماساری مەساریفی مشەغیل بێ لە ئەوەی کە شتێک قانجاز بمێنێتەوە بۆ خاوەن مۆلیدەکە یعنی من حەز ئەەکەم هاوڵاتیان ئەو پرسیارە بکەن ئەم شەش ملیۆنە بۆ نمونە ئەگەر 6هزار بێ ئێگەر دههزار بێ خۆ دە ملیۆنەکە لە گەڕەکێکە ئێمە مانگی وا هەیە لە شاری سلێمانیا بە سلێمانی بێ لە دەوروبەری و قەزا و نەحیەکان و ئیدارەکانی تر یعنی بایی 5 ملیۆن گاز ئەکڕێ خاوەن مۆلیدەیەک یعنی هەر خاوەن مۆلیدەیەک 5 ملیۆن 6 ملیۆن 6 ملیۆن تا 10 ملیۆن دینارە دا بە گاز یعنی تۆ گەر حسابی 538 خاوەن مۆلیدە لەم کاتی قەیران و کاتی ڤایرۆسی کۆرۆنا بوونی هەیە ناتوانن هاوکاری خەڵک بکەن یاخود ئەگەر بێتو هاوکاری بکەن خاوەن مۆلیدەکان زەرەرمەند دەبن. بەڵێ ئەگەر تۆ قانجازێک نەبێ ینی بڕە پارەیەک نەبێت کە لە زیاد لە پێویستی کارەکەت بێت چۆن ئەتوانی هاوڵا هاوکاری هاوڵاتیەکەی بەڵام ئێمە لە هەمان کاتا مزگەوتەکانمان مەکتەبەکانمان دەوائیری زۆری دەوائیرەکانی حکومی هەمویان کارەبایان بێ بەرانبەرە ناڵین سەتا سەد بەڵام ئامارمان لایە زۆر زۆرە ئەوە نییە بڵێن وڵا هەرچی مەکتەبەکانی سلێمانی ئێمە مەکتەبمان هەیە 20 ئەمپێری هەیە بە بێ بەرانبەر بەڵێ 20 ئەمپێری هەیە مەکتەبمان هەیە 16 ئەمپێری هەیە تر زۆر هەیە یعنی خەسخانەکان. ماڵە شەهیدەکان زۆری ئەوانەی کە کەم دەرامەتن ماڵە فەقیرەکان ئەوانەمان هەمووی هەیە یانی هیچ مۆلیدەیەک لە 50 60 تا 70 ئەمپێر بێ بەرانبەری هەیە لە مۆلیدەکەیان. بەڵێ باشە کاک تاریق شتێکی تر کە زۆر لە ناو هاوڵاتیانە باس دەکرێت و گوێبیست تێبینەوەی کە ئەڵێ بۆ نمونە من چوار ئەمپێر کارەبام ڕایکێشاوە بەڵام سێ ئەمپێریە گاتە من ئەمپێرێکی نامێنێ من پارەی چوار ئەمپێریان سێ ئەمپێرە توانم شت داگیرسێنم ئەمەیان چۆنە ئەمە تا چەند دروستە؟ ئێمە مۆلیداتی سلێمانی لە ساڵی 2007 کە دووبارە دامەزرایەوە بە سیستمێکی زۆر جوان هەموو ماڵێک یعنی تقریبن چەند مەترێک سنوقەکە لێوەی دوورە واتە ئەو بۆردەی دانراوە چەند مەترێکە دوانزە ماڵ دە ماڵ لە بۆردێکای لە سنوقێکایە لای ماڵەکە هەمووی بە کێبڵ ڕۆیوە وەکو ساڵەکانی نەوەد نییە دوای کە هەمووی وایر بوو لە ماڵەوە سەد مەتر وایری ڕاکێشابوو ئێستا ئەو کارەبایی کە ئەچێتە ماڵان ڤۆڵتیە تەبعەن لای ئێمە لە 200 کەمتر نابێ لە ماڵانیشا بەو شێوە ئەمە single ئەگەر three phase بێ بڵێن ئەبێ 400 بێ کێشەی ئەو کارەبا کەمیە بۆ نمونە ئەمپێری مۆلیدە چوار ئەمپێری هەیە چوار ئەمپێر ماڵەکەی ئێوێ هەموو ئیش پێ بکە لە هەمان کاتا چەند جارێک هەڵەسێتەوە زۆر چکە بۆ لە بری کار چوار ئەمپێرەوە کارەبای نیشتیمانی نییە کارەباکەی بەردەوام بیانی کارەبای زۆر بێ چوار ئەمپێر ئەگەر بۆ نمونە بزمارێک لە ماڵەوە لە شوێنێکی دابێ لە گەچەکەیە لێی دابێ ئەو کارەبایە و نەبێت ئێمەش هەموو خاوەن مۆلیدێک هەموو ئیشپێکەری مۆلیدە کڵامپێکی لایە کڵامپێکە علمیە بە داوا بکات هاوڵاتێکە بڵێ ئەم جۆزەی من چوار ئەمپێرە سێ ئەمپێر مەکاتێ با سیرکە ئەگەر لە سێ ئەمپێرا بوو ئەوە خاوەن مۆدەکە بۆی چاکات جۆزەکەی دیارە تێکچوو ئەگۆڕێت بەڵام لە ناو شاری سلێمانیا بە تایبەتی لە ناو بازنەی مەلیک مەحمودا هەر زۆر باشە دەرەوە ئەگەر تۆزێک گەڕەکە تازەکان بە حکومەوەی کێبڵیان وەرنەگرت ئەگەر کێشەی ڤۆڵتیان هەبێ ئەویش ئەمپێر هەموو ماڵێک ئەیگاتێت چونکە ئەمپێر تۆ کە لە مۆلیدەکە ئیشت کرد وەک جاران نییە هەرکەس جۆزێک لە مۆلیدەکە بێ بکوژێتەوە هەمووی لای ماڵی خۆیەتی ئەو کارەبایە بە تەواوی ئەگاتە ئەوێ لەوێوە کەس هەر لە تەوزیع ئەبێت. ماڵەکەی خۆشیا دایناوە لە بەردەم مەدخەلەکەیا بێ دایناوە جۆزێکی تری داناوە بۆی کە ڕێگەی دوور نەبڕێ بۆ بەڵێ هەڵدانەوەی. هەڵێسێ بەڵێ بەڵێ. جا جۆزەی زیرەکیش هەیە توانێ و جۆزە زیرەکەش بەستێ ئەوەی شتێکی باشە ئیتر ناچێتە دەرەوە خۆی چەند جارێک لێدانەوە ڕستا یان دەبێتەوە. زۆر جار کاک تاریق باس لەوە کەن کە ئەڵێ تەنها گەرمەکە ڕاکێشێ بۆ ماڵان ساردەکەی ڕاناکێشێ لەبەرئەوەی کە بڕێک لە کارەباکە بگەڕێتەوە بۆ مۆلیدەکە ئەمەشیان ڕاست نییە؟ نەخێر چونکە لەبەر ئەوەی ئەبێ هەموو مۆلیدەیەک گەرم و سارد بەرێت گەرم گەرم و سارد نەبا بۆ ماڵە سارد لە چی دروستەکە سارد لە ڕیسی دروستکە خەلە لە بێ دروستە بێ لە ماڵەوە کێشەی کارەبا دروستەکات یان هەر ئەو بڕە کارەبایی کە باست کە بۆ نمونە گوتمان چوار ئەمپێر لە وەرزی زستانا هیچ گرفتێکی نییە، بەشێکی زۆر لە ئامێرە کارەبایەکان داگیرسێن و کێشەی نییە، بەڵام لە وەرزی هاوینا لەگەڵ بەرزبوونەوەی پلەکانی گەرمایە ئەمە پێچەوان نابێتەوە. ئەمەیان هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە؟ تەنها پەیوەندی بە کەش و هەواوە هەیە یاخود هۆکاری نا تری هەیە؟ ئێمە ئەو کە وەکو باسم کرد ئەو سنوقانە کە هەیە چەند جۆزەیەکی تیایە کە چەند جۆزێکی تایە دنیا گەرمە پلەی لای ئێمە ئەچێتە 48 و 49 و 50 یعنی زۆر گەرمە لە هاوینی خۆمانە گەرمیەکەی بێ ئەندازە یعنی ئەوە نییە تۆ وەک جەوێکین بێ ئەو جۆزەیە خۆی گەرمە بێت سنۆخ گەرمە دنیا گەرمە ئەویش ئەیەوێت هەموو ئەو ئامێری کە ئیشی پێکردو ئیشی پێ بکاتەوە نا چکە لەبەر ئەوەی کارەبای کەمتر ناگاتێ بەڵام گەرمە جۆزەکە تەحمل ناکە سنوقەکان هیچ جیاوازی هەیە جۆری سنوق کاک تاریق؟ هەموو یەک نەوعە لە سلێمانی ئەڵێن سنوقی پلێت و نازام سنوقی تەختە و باس لەوە ناکرێ ئەخر تەختە تۆ بە کارەبا باران لێی بدە کارەبا چێتە سەری نابێت. بێگومان کاتێک کە گەڕەکێکی تازە دروستە بێت کاک تاریق هاوڵاتیانی ئەو گەڕەکە خۆیان داوای ئەواکەن کە مۆلیدەیان بۆ بهێنرێت و شوێنەکە دەستنیشانەکەن لە کوێ مۆلیدەیان بۆ دابنرێ یاخود خۆتانیکەن یا ئەویان حکومەت و لایەنی پەیوەندیداری کات؟ لە 2016 وە مۆلیدە دانان نەماوە هەموو گەڕەکەکان مۆلیدەکانی هەیە چکا مۆڵەت نەدراوە لەو کاتەوە ئەوە ئەو گەڕەکەی کە مۆلیدەیەکی لێیە بۆ نمونە گەڕەکە تازەکە دروست بۆ نزیکە لێوەی بە کێبڵ بۆی ئەچێت ئەنا مۆلدە دانان نەماوە لەو کاتەوە هەموو شار پڕ بۆ تۆ لە مۆلدە. بەڵێ کاک تاریق یەکێک تر لەو گلەیانەی کە زۆر زۆرە لە ناو هاوڵاتیانەوە بەردەوام باس دەکرێتەوانێ و گلەیەکە دائیمیە ئەوە نیە بڵێ کاتیش بێ ئەوەیە کە کاتێک کارەبای ڕیسی ئەبڕێت کاتێک کە مۆلیدەی کارەبای مۆلیدەکەی توانێ نێوانیان زۆرە جاریوان چێتە 20 دقە 25 دقە گلەی ئەوواکەن کاڵێ زوو بۆ بۆمان هەڵناکرێت هۆکاری ئەمەیان بۆ چێگەڕێتەوە؟ هۆکاری ئەو بێ بەرنامەیە ئێمە وەکو بەرنامەی کارەبای نیشتیمانی بۆ نمونە دوێنێ هەر دوێنێکە من لە سەعات دوانزەی نیوەڕۆ کارەبای مۆلیدە ئیشی کرد سەعات دوانزە و پێنج دەقە کارەبای نیشتیمانی هاتەوە پێنج دەقە مۆلیدەکە ئیشی کرد بۆ لەبەر ئەوەی کارەبا نەبوو بەرنامە نییە تو ئەو پێت ئەڵێ لە دوانزەوە هەتا یەکی شەو هەر کاتێک کارەبای نیشتیمانی بڕا جاری وایە لە حوتی ئێوارەیە بڕێ کە ئیش پێکەرەکە نانەخوا هەتا هەڵ ئەسێ مۆلیدە هەڵ ئەکات هەتا قاتع لێ ئەدا چێ وەکو پێم وتن جۆزە نییە سە هەمووی قاتعە هەموو گەڕەکی قاتعی خۆی هەیە تقریبا دە قاتع دوانزە قاتعەیە هەتا دوانزە قاتە لێ ئەگەر قاتعی دەقێکیشی بەرگ بێ بین بێت دوانزە دەقا خایانێ بەڵام ئەگەر بەرنمەیەک هەبێ بۆ نمونە خاوەن مۆلیدەکە مشغیلی مۆلیدەکە بزانێت ئەمڕۆ بۆ لە گەڕەکی چوار باخە لە سەعات دوانزەی نیوەڕۆ بۆ شەشی ئێوارە کارەبای نیشتیمانی نابێت. بەرنامەیەکی لایە ئێمە پێشتر ئەو بەرنامەیەمان هەبوو. ئەو بەرنامەی لایە پێش دوانزە مۆلیدەکەی ئیش پێکات، گەرمیەکات، حازریەکات، ئەگەر کێشەیەکی هەبێت چارەسەریەکە لە دوانزە قاتعەکان لێدا. هاوڵاتی ئەزانێت دوانزە کارەباکە هاتۆتەوە. بەڵام لە دوانزە کارەبا نابڕێ، کارەبای نیشتیمانی هەیە. لە کەیا ئەبڕێ لە سەعات یەکا. ئێ ئەویش هەتا هەڵک هەڵی ئەکات ئەوەنەی پێچێ بەس هۆکارەکە بێ بەرنامەی کارەبای نیشتیمانیە. هەنێ جار ئەڵێن وەڵا ئیشپێکەری مۆلیدەکە لەوێ نییە ئەوێی بەجێ هێشتووە تا تەلەفۆنی بۆ کرێ و گەڕێتەوە داگرسێنە زۆری پێچێ. بەجدی ئەکرێت یعنی ئێمە هەتا مانگی یانزە بۆیان هەیە ئەوێ بەجێ بێڵن تۆ ئەو ڕوونکردنەوە بین بانەتی لە هەتاکو یەکی دوانزە بەرنامەی ئێمە 24 سەعاتی بوو هەر کاتێک کارەبای نیشتیمانی ببڕایە لە 24 سەعاتەکە مۆلدە ئیشێ کرد بەڵام لەبەرەی بە بۆنەی خراپبوونی کارەبای نیشتیمانیەوە بۆی پارە زۆر لەسەر هاوڵاتی نەکەوێت کەەوە گلەیەکی زۆر زۆر لەسەر خاوەن مۆلدەکان دروست بووە یعنی من ڕۆژانە چەند تەلەفۆنێک دێ هەم لە هاوڵاتی هەم لە خاوەن مۆلدەکانەوە کە ئەم بەرنامەی کارەبایە دروست نییە ئێمە داوامان کرد بەس عامی سلێمانی وابێت لە حوتی بەیانی بۆ یەکی شەو هەر کاتێک کارەبای نیشتیمانی بڕا مۆلدە ئیشکا بەڵام بەداخەوە بەرنامەکەی ئێمە ڕازی نەبوون لەبەر ئەوەی وتیان هاوڵاتی پارە زۆر لەسەری ئەکەوێ ئەمپێرێک ئەچێتە زیاتر لە نرخەکەی زیاتر ئەبێ لەبەرەوەی موچە نییە هاوڵاتی پارەی پێ نادرێ بەڵام لە هەمان کاتا هاوڵاتیش داوای کارەبا ئەکا یعنی بەڕاستی ئەوەنە گێر و گرفتەکە لەم مانگانەیە بۆ خاوەن مۆلیدەکان زۆرە نازانن چی بکەن ئەوەی کە باست کرد کارەباکە بۆچی هینە بێت بەڵێ ئیش پێکەرەکە ئیش پێکەرەکە ئەتوانێت ئەوێ بەجێ بێڵێ یا بێڵێ یا بەجێ نێڵێ ئێمە ئەکرێت 24 سەعات کەسێک لە ژوورێکە بە دیار گڵۆپێکی کارەبای نیشتیمانیەوە دابنیشێ کەی کارەبا بڕا هیچ کارمەندێک لە هیچ دەوائیرێکە ئەهلی و حکومی ئەتوانێت یعنی دوانزە کاتژمێرە سا لە دوانزە بۆ یەک سیانزە کاتژمێرەکە ئەکرێت سیانزە کاتژمێر کەسێک لەوێ دابنیشێ ئەچۆڵاک ئەچێتە دەرەوە هەیە ماڵی لە تەنیشتی مۆلیدەکەیە هەیە ماڵی نانێکە خوارد هەیە پێنج دەقە لە مۆلیدەکەەوە دوورە ماڵی ئەچێتە ئەو لاوە هەتا دێتەوە ئەوەی حقەتە بەڵام خۆ ئەکرێت ئای 24 سعات یا ئێستا 13 سعات مشغیلێک لە مۆلیدەکەیا دابنیشێ ئەنا هیچ گرفتێکە نییە ئەوە گرفتەکە بێ بەرنامەیە گەر بەرنامە هەبێت هاوڵاتیانیش حەقی خۆیانە کە تۆ ئەزانێت ئەمڕۆ جەدوەلێک هەیە لە سەعات دوانزەی نیوەڕۆ تۆ کارەبای نیشتیمانیت ئەبڕێ بۆ شەشی ئێوارە بۆ هەشتی ئێوارە ئیتر تۆ بەتەمای کارەبای نیشتیمانی نی ئەو گەڕەکە چکا ئیتر ئەبێ بە گروپ ئێمە سە چەند گروپێک ئیشەکە ڕۆژانە بۆ نمونە لە دە بۆ ئەوەنە کارەبای نیشتیمانی نابێ سا ڕۆژ ناڕۆژێ گەڕەکێک هەیە کارەبای نیشتیمانی نییە ڕۆژ هەیە کارەبای نیشتیمانی هەیە بەڵام ئەگەر ئاوا بەرنامەکە بزانی لات بێت بۆ نمونە ئەونە سەعاتە موشەغیلەکەیش لەوێ لەو کاتەیا مۆلدی خۆی ئیش پێ ئەکات و کارەباش ئەدا کارەبای نیشتیمانی هاتەوە ناترسێ لەوەی ببڕێتەوە ئەتوانێ بڕوا بەڵام نازانین جاری وایە کارەبای نیشتیمانی یەتەوە یەکسەر feeder ەکە overload ئەکا کە overload ی کرد لە ماوەی نیو سەعاتە چۆتە دەرەوە هەتا یەتەوە دە دەقەی پێچێ چارەکێکی پێچێ مۆلدە کاڵەکە. بەڵێ کاک تاریق جاری وا هەیە لە گەڕەکێکا مەحاویلەیەک کە سووتێت ڕەنگە بەشێک لە هاوڵاتیان ئەگەر ئەگەر بە ژمارەیەکی کەمیش بێت چەند ماڵێک بێکارەبا بن مۆلیدە بڵێ کارەباکان هەڵ ئەکا بۆ ئەو چەند ماڵە بۆ بۆیان هەیە ئەتوانن نەخێر بۆی نییە لەبەر ئەوەی کارەبای مۆلیدە سری فەیزە سێ گەرم واتە هاتۆتە ناو لە تەولیدەوە دەرچوێتە قاڵەکانەوە ئەگەر بێت و ئەو کاتە یەک مەحاوی لە ماڵ و یەک گەڕک کارەبای نابێت ئەگەر ئەو بەس ئەو گەڕەکە کارەبایان نەڕوا تەوازنی تێک ئەچێت کێشە بۆ تەولیدی دروست ئەبێت. کێشە بۆ ماڵەکان دروست ئەبێت تۆ کارەبای نیشتیمانیشت هەیە و مۆلیدەیشت هەیە ئەو کاتە ئەڵی ئایا من خۆ ئێستا کارەبای نیشتیمانیم هەیە بۆ پارە هەنێ جار کارەبای ڕێسیش هەبوو مۆلیدەش هەبوو کە پرسیاریان کردو وتویانە بۆچی ئەو دوو feeder یە ڕێکێکە نە ئەو دوو feeder ی جیاوازە مۆلیدە ئێستا زیاتر ئەم مەنتیقەی برایم ئەحمەد کە باسمان کرد ئەوێ زیاتر ئێستا کێشەی دوو feeder ی بۆ دروست بووە یا کێش تانجەرۆ ئەمانە کێشەی دوو feeder ی دوو feeder ی زیاترە یعنی feeder ێک چەند ماڵێکی زیاتر لەسەر وەک محاویلێک نییە محاویلێک گەڕێکی چەند ماڵێکی لەسەر زۆر کەم بەڵام دوو feeder ی نیوەی کارەبای مۆلیدەکە ئەبڕێت واتە ئەگەر بۆ نمونە هزار ئەمپێری هەبێ 500 ئەمپێری بڕاوە ئەبێ بۆ 500 ئەمپێرەکە هەڵیکا بەڵام ئەگەر محاویلەیەک بێ 50 ئەمپێرە ناتوانێت بۆ 50 هەڵیکا ئەوە هۆکارەکە ئەوەیە لە دوو feeder ەکە بەڵێ مۆلدەکان ئەبێت هەڵیکەن ئەو کاتە لای خۆیان ئەینوسن فۆرمەکەی ئەینوسن و لەسەری مانگا و پاریان بۆ حسابەکەی بەڵام بە نیوە خۆ ئەوش گرفتێکی کرێ مۆلدەکەی هەر ئیشی کردووە ئەگەر دە کاتژمێر ئیشی کردێ پێنج کاتژمێری بۆ حسابەکەن. پێنج کاژمێری بۆ حساب بەڵێ ئەگەر دە کاژمێریش ئیشی کردبێ ئەو مەساریفی دە کاژمێری کردوە بەڵام لەبەر ئەوەی ماڵەکان هەمووی کار بووە پێنج کاژمێر ئەو کاتە ئەو نیوەی کە کارەباکەیان بۆ داگیرسا ئەوان زیاتریان پارە بۆیەتەوە نەخێر هەر وەکو یەکە بەڵام پێنج کاتژمێرە و پارێکی کەمە بێت باشە کاک تاریق لە دانانی مۆلیدەیە لە گەڕەکێکە تا چەند بیرتان لە ژینگە کردۆتەوە یاخود تا چەند هەوڵتان ناوە ژینگەش بپارێزن لە ڕووی دەنگەوە لە ڕووی دووکەڵەکانیەوە لە ڕووی سەوزاییەکانیەوە چۆن ئەمانەتان هاوسەنگ کردووە؟ ئێمە ساڵی ڕابردوو وەکو پێم وتیت ئێمە مۆڵەتمان هەیە هەموو خاوەن مۆلدێک مۆڵەتی هەیە ساڵی ڕابردوو چەند دەوائیرێک لە شاری سلێمانە لە فۆرمەکەی ئامادەبوون یەکێک لەوانە ژینگە بوو بەڕێوەبەرایەتی گشتی کارەبای سلێمانی بەڕێوەبەرایەتی باخچەکان ئێمە وەکو نەمام کە دارمان کڕی ئەوە ژینگە باسی جارێ باخچەکانکەین 13هزار نەماممان کڕی بۆ شاری سلێمانی بۆ باخچەکان ئەوە لەبەر ئەوەی کە ئێمە گوایە ژینگە پیسەکە دووکەڵ ئەک خاوەن مۆلیدەکان 13هزار نەمام هەموو مۆلیدێک ژوورەکەی پێ تەئمیر کرایەوە مۆلیدەکەی پێ تەئمیر کرا ئەگەر کاتمنی باش نەبێت چکا مسلمانی کاتم ئەگەر کاتمی باش نەبێت لە ڕووی دەنگەوە لە چەند مەترێکەوە سمڵەکان لێ ئەگەر دەنگەکە زیاد بواە پێیان چاکرد ئەگەر کاتمەکەی خراپ بوایە کامل ئەگۆڕا یاخود ئەگەر بە کەڵکی گۆڕان پاتای بڵێن ئەبوو بگۆڕای ئەبوو بگۆڕای بەڵام مۆلدەکانی سلێمانی لەبەر ئەوەی کاتمن لەبەر ئەمەی هەمووی تازەیە مۆلیدەکان. سەرتاسەریان هەموویان کاتمن؟ سەرتاسەری سلێمانی کاتمن چونکە ئەوەی کاتم نەبێ مۆڵەتی نییە لیژنەیەکی تێست هەیە تێست دەکات دەنگەکە ئەگرێ ئەگەر نەبێت وەرناگیرێ و نابێت دەبێت مۆلیدەکەی بگۆڕێ ئێمە هەموو مۆلیدەکان قرمیتێکی جوان کراوە بۆیاخ کرا ژوورەکانیان پێ تازە کرایەوە ئەو نەمامانە کڕا لە ڕووی دووکەڵەوە لە ڕووی ژینگەوە یعنی ئەوەی پار کرا هیچ خاوەن مۆلیدەیەک مۆلیدەمان هەیە 50 وەرەقی سەرف کردووە 70 وەرەقی سەرف کرد دەفتەری دۆلاری سەرف کردووە کە ساڵی ڕابردوو مۆڵەت تازە کرا بەڵێ سەر حسابی خۆی ئێمە هەم ببوورە ئێمە مۆلدە ئەهلەکانی سلێمانی هەموو تێچووێک و مەساریفێک لە حسابی خۆیانە غەیری ئەو شوێنە نەبێت کە شارەوانی بۆی دابین کردووە ئەویش چەند شوێنێکمان هەیە بە کرێ خاڵمردەکە کرێدایە لە ناو مزگەوتایدا کرێدا بە ئەوقاف یا لە ئەرزی خەڵکایە کرێدا بە هاوڵاتیەکە ناویکان بەس ئەوەی کە دابین کراوە بۆ مۆلداتی سلێمانی شوێنەکەی کە ئیشی تیاکات. هەنێک لە مۆلیدەکان ڕێژەی سەوزاییان لە دەوری مۆلیدەکە زیاد کردووە ئەمانە کاک تاریق وەکو بڕیارێک وایە یاخود ئەمە خۆی هەستاوە بە دانانی ئەم نەمامانە و ئەم ڕێژەی سەوزایانەی زیاد کردووە؟ ئێمە وەکو پێم وتی پێشتر لە تازەکردنەوەی مۆڵەتە ئەو قەرارە هەبوو کە ئێمە هەر مۆڵەت بەڵێ بڕیار بوو کە چەند شوێنێک سەوزایی بکات لە چواردەوری خۆی بۆ ئەوەی کە گەر دوو کەڵک شتێک هەبوو یا چواردەوری خۆی پیس نەبێت ئەنا ئێمە مۆلیدەمان هەیە پێش ئەم قەرارەش باخچەی وای کردووە هەر نازانین چۆن سەیری کەوە نەجوان خۆی کردوێتی بەڵێ هەر خۆی کردوێتی بەڵام پار کە مۆڵەت تازە کرایەوە 13 هزار نەمامان بۆ باخچەکانی بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانی کڕی و ئەوانیش لە ڕێگاکان جەسەرەکان. هەماهەنگیتان لەگەڵ فەرمانگەی ژینگەی سلێمانیا هەیە ئەم ڕێکەوتنە کراوە یاخود خۆتان هەستاون بەوە؟ ناڵێم لە تازەکردنەوەی مۆڵەتەکانە فۆرمێکە هەموو بەڕێوەبەرایەتیەکانی تیایە بەڵێ هەماهەنگیە ئێمە بەڕاستی کاک دیار لەوێ بوو بەڵێن بەڕێوەبەری ژینگە لەگەڵ کاک شوانە زۆر هاوکاریان کردین لە کاتی تازەکردنەوەی مۆڵەتە چکا ئێمە گرفتێکمان هەیە کۆمەڵێک خاوەن مۆلیدە مۆلدەکەی بە ناوی خۆیەوە نییە لەبەر ئەوەی هەیە فرۆشتوێتی هەیە مۆلدەکە ئەمری خوای کردووە خاوەن مۆلیدەکەی تۆتە دەرەوەی وڵات. چونکە هەر کەسێکیش مۆلدە بە ناوی خۆیەوە نەبێت نە ئەبوو بچواتە ژوور. ئەشکرێت ئەو فرۆشتن و شتەی تیایە کاک تاریق؟ مۆلیدە فرۆشتن شوێنی مۆلیدەکە نافرۆشرێ بڵێن شوێنەکە خودی مۆلیدەکە ئەفرۆشرێ بە کەسێکی تر. کەسەکە واز لە کارەکەی نێ بۆی ناکرێت مۆلدەکەی ئەشکێت. بەڵام ئەتوانێت مۆلیدەکە لە شوێنێکەوە بەرێ بۆ شوێنێکی تر؟ بەڵێ بەڵێ بۆ ئەتوان ئەو مۆلدەی خۆی ئا بەڵێ ئەتوانێت بەڵام لە ئەبێ مۆلدە لەو شوێنە هەبێت ئینجا ئەبێ هەبێت ئەو کاتە بێ بدرێ بە کەسێکی تر. بەڵێ کاک تاریق لە ئەو شوێنانی کە مۆلیدەکانیان تیا دانراوە بەشێکیان دیوارێکیان کردو یاخود بڵێ شوێنێک مۆلیدەکان شاردۆتەوە قەپات کراوە هەنێکیشیان هەر مۆلیدەکە خۆی ئاشکرا لە دەرەوەیە و دیارە دووکەڵەکەی زیاتر یەتە دەرەوە ئەمە ئەمەشیان هەر بە هەمان شێوە وەکو سەوزایەکە وەکو بڕیارە بۆیان بکرێت ئەم دیوارەکە ئەبێ بیکەن یاخود ئارەزوومەندانەیە؟ نا ئەوەی کە دەنگی زۆر بووە ناڵێم پێیان چاکردووە هەیە کەواتە کاتنی پێ ئەگەڕێتەوە بۆ گۆڕاوە دەنگەکەی. بەڵێ ئەوە هۆکار دەنگەکەیەتی ئەینا مۆلیدە ئەگەر دووکەڵ بکا ئێمە لیژنەیەکی هاوبەشمان هەیە لە قایمقامیەت هاوڵاتیان سکاڵا ئەکەن یەکسەر غرامە ئەکرێت بەڵێ. ئێمە هەتا ساڵانە کە ئێستا ئاخر مانگەکەی تر ئەبێ چاودێری دارایی کە ئەڵێ پارەی مۆلدە غرامەکان کوا هەیە دە ملیۆن دینار غرام دراوە یانزە ملیۆن دینار خرام پ هەتا پ ملیۆن دینار غرامە دراوە خاوەن مۆلیدە چوە لەبەر ئەوەی سەرپێچێکی کردووە هەیە هەر بۆ نمونە لە مانگی سێە لە کەرنتینەکەیە کە ئێمە بڕیارماندا هەر خاوەن مۆلیدەیەک دوکاندار ئەوەی دوکانی هەیە بۆ نمونە پارێکی کەمتر ئاوەرگێ خاوەن مۆلدا بۆ یەک دوکان پارەکەی و خۆی لێوەرگتووە 500 هزار غرامیان کردووە یعنی غرامێکی زۆری خاوەن مۆلیدەکان کراوە هەندێکیان ناگەڕێنەوە بۆ ئەوەی پرسیار بکەن هەندێک شاحقی خۆیەتی. کەواتە لە کاتی کەرەنتینەکە هاوکاری دوکاندارەکان هاوکاری دوکاندارەکان هاوکاری هاوڵاتیان کرا دوکانیان نەکردوتوانی هیچ هاوکاریان کرا بەڵێ زۆری دوکاندارەکان لە سا 85یان هاوکاری کران زۆر هاوکاری کران لە کاتی کەرەنتینەکە لەبەرئەوەی دوکانیان نەبوو. بەڵێ کاک تاریق نرخی مۆلیدەکان لەسەر ئاستی هەرێمی کوردستان هەمووی یەک نرخە یاخود لە پارێزگایەکەوە بۆ پارێزگایەکی تر گۆڕانکاری بەسەرایە؟ نەخێر نرخی هەولێر و دهۆک پارێ با باسی پارێزگاکە پارێزگاکانی تر زۆر زیاترە ئێمە ئەم مانگە لە شاری سلێمانی 160 کاتژمێر 70 هەشتا هەتا 240 کاتژمێر ئیش کرابوو ئەم بڕە پارەی کە دانراوە زۆر کەمترە لە شاری شارەکانی تر شاری سلێم بەڵێ ئەوان زۆر نرخیان بەرزترە و زۆر زیاتریشە ئەوان. ئەمەیان هۆکارەکەی بۆ چێ گەڕێتەوە؟ بۆ ئەوە ئیدارەکەی ترەوە ئێمە ئیدارە یاخود گرانی نرخی گاز و ئەوانە نا وەکو یەک وایە نرخی گاز. بەڵێ. بەڵێ ئێمە وەکو خاوەن سلێمانی هەموو کاتێک هاوکاری شاری سلێمانی بووینە ڕووناکەرەوەی شاری سلێمانی بووینە بەڵام داواکارین لە هاوڵاتیان هاوکاری خاوەن مۆلیدەکان بن چونکە تێچووەکەی هەمووی لەسەر خۆیانە هیچ بڕە پارەیەکی وا سوودمەند نین کە بتوانن زیاتر خزمەتی شاری سلێمانی کەن ئینا لەوە زیاتریشمانە کرد. بەڵێ کاک تاریق لە کاتی بوونی هەر گیروگرفتێکا لای هاوڵاتیان ئەگەر گرفتەکەی لەگەڵ خاوەن مۆلیدەکان نەیتوانی چارەسەر بکات چۆن پەیوەندی بە ئێوە کە ئایا ژمارە تەلەفۆنێک هەیە کە بڵێ لە نێوان ئێوە و هاوڵاتیانە بۆی کە پەیوەندیتان پێوە بکەن؟ لە ئێمە هەموو خاوەن مۆلیدەیەک تابلۆیەکی هەیە لەبەردەم مۆلیدەکەی دایناوە ڕقەمی خاوەن مۆلیدە ئیشپێکەر کارەباچی لەسەرە ژمارەی مۆڵەتەکەی لەسەرە و ژمارەی سکاڵاشی لەسەرە سکاڵای هاوڵاتیان ئەو ژمارەیە تەلەفۆن ئەکرێت باوەڕکە هاوڵاتی تەلەفۆن ئەکا ئەڵێ مۆلیدەکە ئیش ناکا کە ئەچێت ئەچن مۆلیدەکە ئیشەکە جۆزەکەی هەستاوەتەوە ناچێتە دەرەوە یعنی شتی وا زۆر ڕوو ئەدا هەر لە خۆی یەکسەر ئەڵێ مۆلیدە ئیش ناکا ئەوەمان هەیە ئەو بەڵێ ئەو ژمارەیە هەیە بەدواداچوونێکی بۆ بکە بەدواچوونی بۆ ئەکەن کە سێرەکەن لە جۆزەکەی لە سنۆخەیە چەند مەترێک لە ماڵەوە دوورە دابەزیوە ناچێ هەڵیسێتەوە لە کارەبانیە لە ژوورەوە دانیشتوە لە کارەبانیە. کارەبانی کاک تاریق شتێکی تر کە هەنێ جار لە ناو هاوڵاتیانا بێتە دەنگۆ باس دەکرێ ئەویش ئەوەیە کە ئەڵێن بەشێک لە مۆلیدەکان بەرپرسەکان لە پشتیانن یاخود ئی بەرپرسەکانن لەبەرەوەی کە حکومەت ناتوانێت کۆنترۆڵیان بکات یاخود ناتوانێت نرخەکان کەم بکاتەوە ئەمە تا چەند دروستە؟ ئەگەر مۆلیدەکان هی بەرپرس بوایە من بەس بەوە جوابە دەمەوە نرخەکانمان وەک شارەکانی تری هەرێمی کوردستانە بوو بەداخەوە نەخێر باوەڕکە مۆلیدە هەیە هی چوار چوار کەسە هی چوار ماڵە پێکەوە چوار عیلە کڕیویانە پێکەوە شتی وا نییە نەخێر نەخێر ئەسڵەن هیچ بەرپرسێک لەم شارەیە ئیشی بە مۆلیدە نییە کە مۆلیدەیەک مانگێک 500 هزار دینار وەرەگرێت شەریک بێ لەگەڵیا. هیچ ئەوە کەس کارێکی ئەوەنە زەحمەتە زۆر کەس ئەوەی کە ئێستا مۆلیدەی هەیە ئەزانێ چەنێ زەحمەتە کارەکەی هاوڵاتی پارە نادا ئەچیتە بەر دەرگای ئەڵێ موچە نەهاتووە قۆ ناشکرێت تۆ کارەبای هاوڵاتێکە ببڕی چۆنە بێ بێ کارەباوی ئەڵێ بڕۆ دوو ڕۆژی تر دوو ڕۆژی کە ئینجا پارەکەیدا کرێچی ئەڕوات کرێچی عەرەب هەیە ئەڕوا هەر کەس نازانێ بۆ کوێ ئەڕوا پارەکەی ئەبات چکە پارە پاشە چییە یعنی ئەمانە هەموو گرفتە ئایا بەرپرسێک پێویستی بەوەیە کە 500 هزار بۆ خاوەن مۆلیدە نەخێر بە هیچ شێوازێک شتی وانە نرخەکەش لە سلێمانیا زۆر کەمە هەر ئەوەی خاوەن مۆلیدە ئیدامەی مۆلیدەکەی پێدا. دەستەکانت خۆش بێ کاک تارق گیان زۆر زۆر سوپاس ماندوومان کردی زۆر سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزت زۆر سوپاس بۆ تاریق سەمین کە بەڕێزیان سەرۆکی کۆمەڵی مۆلیدە ئەهلیەکانی سلێمانین و لەم بەشەی پڕۆگرام لەگەڵ ئێمەدا ئامادەبووین بەڵێ خۆشەویستان ناوبڕێکی کورت وەرەگرین و لە تەوەری دووەمی پڕۆگرامەکە لەگەڵتان بەردەوامە بین. بەڵێ خۆشەویستان لەم بەشەی پرۆگرامەکەیا گفتوگۆ دەکەین لەسەر ناسپێدانی زیاد لە پێویست بۆ مناڵ یا زیادە ڕۆیکردن لە ناسپێدان بۆ مناڵ بێگومان کە خۆشەویستی دایک و باوک میهرەبانی دایک و باوک بۆ منداڵەکانیان بێسنوورە بەڵام پەروەردەیەکی دروست لە پێشترە دەتوانین بڵێن پەروەردەیەکی دروست لە پێشترە فەیلەسوفی یۆنانی ئەرستۆ باسەوە دەکا کاڵێ ڕێکی پەروەردە تاڵە بەڵام بەرەکەی یاخود بەرهەمەکەی شیرینە. زۆر جار دایکان و باوکان باس لەوە دەکەن یاخود بە شانازیەوە باس لەوە دەکەن کە دەڵێ منداڵەکانمان بە ناز بەخێو دەکەین بەڵام ئایا لە دواجاردا کێ باجی ئەم ناز پێدانە زۆرە دەدات بە مناڵەکان کە بێگومان هەر دایکان و باوکان خۆیانن باجی ئەو نازە زۆرەی کە دراوە بە مناڵەکانیان باجەکەی خۆیان دەیدەن. ئێمە لە پرۆگرامی ئەمڕۆیا باس لە نازپێدانی منداڵ دەکەین، بزانین هۆکار و پاڵنەرەکانی نازپێدانی زۆر یاخود نازپێدانی زیاد لە پێویست لەلایەن دایکان و باوکانەوە بۆ منداڵەکانیان چییە و لە هەمان کاتدا کاریگەریەکەی بۆ سەر منداڵەکان چییە و بۆ تەمەنی ئێستەی و بۆ تەمەنی داهاتووشی لە داهاتوودا چ کاریگەریەکی لەسەر منداڵەکە دەبێت و ڕێگە چارەکان یاخود ڕێگاکانی پەروەردەیەکی دروست بۆ منداڵ یاخود ڕێگایەک ئەو منداڵانەی کە نازێکی زۆریان پێدراوە ڕێگە چارەکان چین بۆ ئەوەی کە بتوانرێت لەو نازیان کەم بکرێتەوانێ کە نەک بە شێوەیەک بێ بێناز بن نە ئەوەندە زیاد لە پێویست نازیان پێ بدرێ ئێمە مانەوێ ئەمڕۆ گفتوگۆی ئەم بابەتە بکەین بە خۆشحاڵیەوە میوانداری یونس محەمەدمان کردوە کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین و بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری کەرکوک و لەگەڵ ئێمەدا ئامادەیە. کاک یونس سڵاو لێ بێ و بەیانیت باش، سەرەتا ئەگەر باس لەوە بکەین بزانین منداڵ لە چ تەمەنێکەوە هەست بەو نازە دەکات کە دایک و باوکی پێی دەدات و لە هەمان کاتدا کاریگەری ئەو نازپێدانە زۆرە لە چ تەمەنێکەوە دەردەکەوێت؟ سڵاو لە جەنابت، بەیانی جەنابت و هەموو بینەرانی بەرنامەکە باشتر. بەڵێ من سەرەتا دەمەوێت بەوە دەستی پێ بکەم دیارە هەموو تاکێکی ئەم مرۆڤەی کە ئێستا لەسەر زەویە کە دەبینی لە هەردوو ڕەگەز نێرینە و مێینە ئەو کەسێک کە بە هەرزەکاری ماوەتەوە یاخۆ ئەو کەسێ بە گەنجێتی ماوەتەوە ئەمە هەموو بە قۆناغە هەستیارەکانی منداڵیدا تێپەڕ بوونە. یانی کەسێک نییە ئەگەر پسپۆر بێ، پزیشک بێ، مامۆستا بێ، شۆفیر بێ، هەر تاکێکی ئەم کۆمەڵگایە کە ژیان بە ئێمە ئەچێتە ڕێوە، مەحاڵە بە قۆناغێکی هەستیاری منداڵیدا تێپەڕ بووە. کەواتە ئێمە کاتێ باسی نازپێدانەکەین یان زیادەڕەوی لە نازپێدانە بۆ منداڵ، ئەبێ بایەخێکی گرنگی پێ بەین و ئەبێ بزانین ئەم قۆناغە چەند هەستیارە و چەند گرنگە و چەند ترسناکە لە هەمان کاتدا ئەگەر نەتوانین کۆنترۆڵی ئەم قۆناغە بکەین. بەڵێ. بۆیە من ئەڵێم ئێستا بەداخەوە دیاردەی زیادەڕەوی نازپێدان بۆ منداڵ بووەتە نیمچە دیاردەیەک لە نێو کۆمەڵگای ئێمەدا. بۆیە ئەگەر ئاگاداری نەبین، گەر ڕای نەگرین، ئەگەر لێکۆڵینەوەی لەسەر نەکەین، دیارە بەرەو ئاقارێکی خراپمان ئەبات. وەکو لە سەرەتا باسم کرد، ئەو هەموو کەسەی مرۆڤەی ئێستا لەسەر زەویا دەیبینی بەم قۆناغە سیارەدا تێپەڕی کردووە. بۆیە زیادەڕەویکردن لە نازپێداندا بۆ منداڵ بەڕاستی ئاگەداری پێویستە و بەڕاستی ئەبێت ئێمە هەڵوێستەی لەسەر بکەین لەسەری بۆستین. بەڵێ کاک یونس لە چ تەمەنێکەوانێ منداڵ زیاتر هەست بەو نازە ئەکات کە دایک و باوکی پێی دەدرێت و لە هەمان کاتدا کاریگەریەکەی لە چ تەمەنێکەوە دەردەکەوێت؟ دیارە بە پێی ڕێکخراوی یونیسێفی جیهانی چەند قۆناغێک بۆ قۆناغەکانی منداڵی دیاری کراوە. بە عام ڕێکخراوی یونیسێفی جیهانی دەڵێت تا تەمەنی هەدە ساڵی مرۆڤ منداڵە. بەڵام ئەمە ئیختلافێکی زۆری لەسەرە، قسەی زۆر لەسەرە، هەموو رێکخراوەکانی جیهانی، هەموو توێژەرە کۆمەڵایەتیەکان، هەموو دەروونناسەکان لە تەمەنی دوو ساڵیەوە تاکو قۆناغ کۆتایی قۆناغی شەشی سەرەتایی منداڵ ئێمە پێی ئەڵێین قۆناغێکی هەستیار، قۆناغێکە جێگەی نازپێدانە، جێگەی هەڵوێستە، جێگەی پەروەردەکردنە، ئەو کاتەیە کە بەڕاستی بتەوێ منداڵەکەت سبەینێ کێی تێدەرچێ و چۆن بێ، چۆن کەسایەتییەکی هەبێ، چۆن شەخسییەتێکی بێ لە نێو کۆمەڵگادا. بۆیە تاکوو دوو ساڵ منداڵ شت وەرئەگرێ، قسە وەرئەگرێ، ئەبینێ، بەڵام جێگەی ئەوە نییە کە ئەو شتانەی کە وەریئەگرێ ببێتە کۆڵەگا لە مێشکیا، لە عەقڵیا، لە جەسەدیدا. بۆیە بە سێ قۆناغ دیاری دەکرێت. لە تەمەنی یەک ساڵی سێ حاسە لە مرۆڤا ئەکەوێتە کار کە مەبەستم منداڵە، عەقڵییە، جەسەدییە، دەروونییە. بەڵام ئەم قۆناغی یەکەمە پێی ئەڵێن قۆناغێکی لاواز یانی هەست بە گڕوگاڵ دەکات شت ئەبینێ ڕەنگەکان لەیەک دەکاتەوە گوێچکەی هەندێک جار کراوە بێ بۆ قسەکردن قۆناغی ساڵی دووهەم دیسان ئەم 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 سیانە پەروەردە ئەبێ زیاتر گەشە دەکات زیاتر دیسان عەقڵی و دەروونی و جەستەیی بەڵام لێرە گۆڕانکاری بەسەریا دێ بۆ نمونە دەتوانێت خۆی دەست بۆ شت بەرێ دەتوانێت خۆی شت بناسێتەوە دەتوانێ لە ڕێگەی گریانەوە لە ڕێگەی دەنگ دەرکردنەوە ئەوانەی کە ئەیەوێ بە دەستی بێنێ قۆناغی سێیەم کە ساڵی سێهەمە تاکو شەشی سەرەتایی منداڵ لەوێوە هەر شتێکی تێدا بنێژی بە دڵنیایی وەری دەگرێ و و ئەیشاتەوە بۆ بۆ کۆمەڵگا. بەڵێ باشە کاک یونس کەواتە ئەو هۆکار و پاڵنەرانە چین کە وا لە دایکان و باوکانەکە کە نازێکی زۆر بن بە مناڵەکانیان بێگومان جگە لەو خۆشەویستی و میهرەبانیە زۆرەی دایکان و باوکان بۆ مناڵەکانیان جگە لەمە هیچ هۆکارێکی تر و پاڵنەرێکی تر هەیە کە هۆکار بێ بۆی کە نازێکی زیاتر بات بە مناڵەکانی؟ بە دڵنیایی زۆرە. بەڵێ. سەرەتا سەرەتا دێمە سەر. باسی دایک و باوکت کرد بڕۆ لە توێژینەوەکانە ئەوە دەرکەوتووە ئەو ئەو منداڵانەی کە زیادڕەوی دەکرێت لە ناز نازپێدانیان بۆ نمونە دایک و باوکی خۆی ئەتوانین بڵێین بەم جۆرە پەروەردە کراوە کەواتە ئێمە ئەڵێین دایک و باوک کاتێک ناز زیاد ئا بە مناڵەکەی خۆی لە لە ماڵێکا لە بنەماڵەیەکا وا پەروەردە کراوە نازێکی زۆری پێدراوە و بە هەمان هەمان جۆر بە عەکسیشەوە ئەڵێین ئەڵێین بە جیاوازی دایک و باوک هەیە ئەمەندە بێناز پەروەردە بوونە ئەمەندە بێکەس پەروەردە بوونە ئەمەندە حەنانەتی دایک و باوکیان نەبووە زوعفیان لا دروستە بێ ئەیانەوێ ئەوەی کە خۆیان نەیان بینیوە یا خۆیان نەیاندیوە بیەن بە بە مناڵەکە ئەمە ئەمە خاڵێکی جەوهەریە بێ دایک و باوک ئاگادار بن بەڵام دێینەوە دێینەوە سەر ئەوەی کە ئەڵێین هۆکا چی تر هەیە کە مناڵ نازەکە یان دایک و باوک بۆ زیادڕەوی دەکەن لە ناز پێدانی مناڵ دیارە جۆر مانزەریکێک لەوانە جاری وای منداڵەکە تاقانەیە تاقانەیە کچە یان کوڕە جاری وایە منداڵەکە غیرە دەکات لە لەو کەسەی کە لە پێشیەوەتە ئەو کەسەی لە پشتیەوە دێت جاری وایە منداڵەکە بە کاتێکی ناتەندروستا دۆڕا لە قۆناغەکانی مناڵی تووشی نەوعە نەخۆشیەک دێ ئەبێتە جێی بایەخ پێدانی دایک و باوکی ئیهتمامێکی زیاتری پێ ئەن لەبەرئەوەی لە ڕووی تەندروستیەوە بگێڕێتەوە تەندروستیەکی باش و ئەوانە ئەمە وا ئەکا تووشی زیادەڕەوی بێت جاری وا هەیە لە کۆمەڵگاوە ئەمە وەرئەگرێت لە لە قوتابخانەوە ئەمە وەرەگرێ ئەمە هەندێ شتی ئەوە جەوهەرین کە منداڵەکانە بێ ئاگادار بی لێرەوە بەرەو نازپێدانی زیاد بەڵێ کاک یونس هەنێ جار کە دایکان و باوکان لە کاتێکا کە هەردووکیان کارمەندن یاخود کارەکەن لە دەرەوەی ماڵ بێگومان چەند کاژمێرێک مناڵەکانیان بەجێ دەهێڵن یاخود لێیان دادەبڕێن ئەم دابڕانەی دایک و باوکەکە لە مناڵەکانیان دەتوانین ببێت بڵێین دەبێتە هۆکار یاخود پاڵنەرێ بۆوەی کە لە کاتی گەڕانەوەیان بۆ ماڵەوە حەقی یاخود بڵێی تۆڵەی ئەو چەند کاژمێرەیان بۆ بکەنەوانێ قەرەبوویان بۆ بکەنەوە کە لێیان دابڕاون ئەمە ئەبێتە پاڵنەر بۆیان؟ خاڵێکی جەوهەریە ئێمە پێی ئەڵێن دوو پەروەردە مەرج نییە ئەو دایک و باوکە بەجێیان هێشتووە یان کارمەندن لە دەرەوە و درەنگ درەنگ منداڵەکان ئەیبینین. ئێمە بابەتێکی تری کۆمەڵایەتیمان لە ناو کۆمەڵگای خۆمان و کۆمەڵگای کوردەواری ئەمە زۆر دیاردەیە. خۆشەویستی باپیرە، خۆشەویستی داپیرە، خۆشەویستی خاڵ، خۆشەویستی مام، ئەمە تێکەڵبوونی پەروەردەیە بە یەکتر. یاخو هەندێ جار تێکەڵبوونی پەروەردەی نێوان دایک و باوک ئێمە لە کۆمەلگای ئێمە لە بنەماڵەیە لە ناو خێزانە جاری وایە پەروەردەکە دەدرێ بەسەر دایکا و تەنها بەس جاری وایە باوک بەرپرسیارەتی ئەوە هەڵەگرێ بە پێوەی خۆی توانای زیاترە یان تااقەتی لەو بابەتە یان گوێگرتنی زیاترە ئەمە ئەمە تا ڕادەیە کێشەمان نییە جاری وایە بە شەراکەت دایک و باوک هەم هەردووکیان بە توانان هەر کەسێ بەشی خۆی، هەر کەسێک لە بواری خۆی پەروەردەی ئەو مناڵە ئەکا و نازیاتێ بەڵام زیادەڕەوی تێ ناکا. بەڵام تەڕەفی سێیەم یاخود تەڕەفی چوارەم ئەگەر باخچەیە، ئەگەر قوتابخانەیە، ئەگەر وەکو باسم کرد ئەو کەسە نزیکانەیە لەگەڵ داپیرەت دەژێ، لەگەڵ باپیرەت دەژێ، خۆشەویستی خاڵێک، مامێک بۆ مناڵەکە، پورێک بۆ مناڵەکە، ئەم تێکەڵبوونی پەروەردەیە بەڕاستی کاریسەی دروست کردووە لای ئێمە و و شەرم کردنی دایک و باوک بۆ ڕاگرتنی ئەو جۆرە پەروەردە دەرەکیانە بۆ منداڵەکانمان بەڕاستی ئەمە کاریسەی ڕاگردووە وا ئەکات کە تۆ نەتوانی زاڵبی بەسەر پەروەردەکردنی مناڵەکەتا بەسەر جۆری نازکردن بۆ مناڵەکە جۆری ناز هەڵگرتن بۆ مناڵەکەت خاڵێکی ترێ زۆر گرنگە لەبەر لە بیرمان نەچێت ئەبێ دایک و باوک زۆر وریا بن ئەویش ئەوەیە جێبەجێکردنی هەموو مەرامەکانی منداڵ توانات هەبوو توانات نەبوو نابێ بیرکەیتەوە ئەم خاڵە جێبەجێکەی ڕەنگە دایک و باوکێکی هەژار نەتوانێت هەموو هیچ کاریگەری هەیە لەسەر زیاد پێدانی ناز یاخود لایەنی دارایی هیچ کاریگەریەکی نییە و پەیوەندی بە دایک و باوکەکە خۆیانەوە هەیە. بەڵێ گەر بڵێین بابەتی دارایی کە کەسێک زەنگین بێ و کەسێک هەژار بێ ئیتر ئەبێ کەسە زەنگینەکە پەروەردەی منداڵەکەی تەندروست بێ نەخێر شتی وا نییە لە لە علم النفسا نییە لە کۆمەڵایەتیان نییە و ئەگەر بڵێن کەسێک هەژارە بە هەمان شێوە منداڵەکەی کەسێکی خراپ دەرەچێ و لاسار دەرەچێ و یاخو زیرەک دەرناچێ ئەمیش شتی وا نییە منداڵ پەڕەیەکی سپیە ئەو دایک و باوکە، ئەو کۆمەڵگایە، ئەو قوتابخانەیە، ئەو دەوروبەرە پەروەردەیەکەن دروستیەکەن. ئەمە تەثبیتە لە لای هەموو زانایان دابینکردنی منداڵ داواکاری پەڕەیەکی سپیە. مناڵەکەوە زیاتر کاک یونس. حاڵی تەبم ویستم بچمە سەر ئەو بەڵێ. خاڵە. ئێمە جاری وەهایە دایک و باوک هەژاریشە بەڵام یەقینت هەبێ لە خۆشەویستی مناڵەکە و لە زوعفی عاتیفەی خۆی وەکو باسمان کرد ئەو شتانەی منداڵەکەی پێویستی بێ بۆی دابین ئەکات. چونکە منداڵ لەو قۆناغ هەستیارەن تەڵەبیاتەکەی داواکاریەکانی ئەمەندە گەورە نییە دایک و باوکێکی هەژاریش نەتوان جێبەجێی کەن. بۆ نمونە نەوعە جلوبەرگێکە، نەوعە یارییەکە، نەوعە دابینکردنی کەش و هەوایەکە، جار جار دەریەکاتە دەرەوە، سەفرەیەکە ئەمانە. یانی نەگەشتۆتە ئاستێکی گەنجایەتی کە ئیلا مەبەستەکەی بە خانوو دروستکردنی ڕاقی، بە سەفەرکردنی دەرەوەی وڵات، بە کڕینی ئەمە بۆ هەرزەکارە. بۆیە دایک و باوکێکی هەژاریش ئەتوانن داواکاری منداڵەکانیان جێبەجێکەن بۆیە بێ ڕاوەستن لێرە. بەڵام گەر بڵێی لای کەسێکی زەنگین ئاسانترە بۆ جێبەجێکردنی داواکاریەکانی بەڵێ تەبان ئێستا ئاسانترە بە پێ ئەوەی شتی چاکتری بۆ کرێ شتی جوانتری بۆ کرێ بەڵام زەرەرمەندە ئێمە بێ ئاگاداری ئەوە بین قازانج ناکە لەوەیە. بەڵێ کەواتە کاک یونس کاریگەری نازپێدانی زۆر لەسەر مناڵەکە چی دەبێت چ کاریگەریەکی ئەبێ هەم لەسەر تەمەنی ئێستەی و لەسەر تەمەنی داهاتووی لە قۆناغەکانی داهاتووە چی کاریگەریەکی دەبێت لەسەر مناڵەکە؟ چنور خان پرسیارێکی زۆر گرگە زۆر زۆر پێم خۆش و بەڕاستی ئەمە لێرەوە بە ڕاشکاوانە ئەڵێم و تەنها ئەمە ڕای منیش نییە خوێندنەوەیکی زۆر زۆرم لەسەر کردووە ئەو منداڵانە زیادەڕەوی لێکرێ لە نازپێدانە لێرە بە دایک و باوکان ئەڵێم تەنها دوو شتە دووریتەوە سێهەمیانت دەست ناکەوێت یەکەم منداڵەکەت لە کۆتاییە کەسێکی لاواز، کەسێکی شەرمن، کەسێک بێ پەنا و پشتیوان، کەسێکی بێ متمانە بە خۆی، کەسێکە سیقە ناکا بە خۆی، ئەمە بەرهەمی یەکەمتە. ئەمە بەرهەمی یەکەمتە. بەرهەمی دووەم لێرەوە ئەڵێم بەڕاستی ڕەنگە کاریسە بێ ڕەنگە هەندێ بەڕێزانی توێژەری کۆمەڵایەتی ڕەفیقی خۆشم من ڕەخنەم لێ بگرن یاخود دەیبینیتەوە لە بازاڕەکان ڕێز و خۆشەویستیم هەیە لە کافتریاکان یاخۆ لە بەندیخانە یاخۆ لە مشروب خواردن یاخۆ لە لە ئەلەو بابەتانە یاخو چاوەڕوانیش بە ڕۆژێک لە ڕۆژان ببێ بە کەسێکی تیرۆرست شەڕانگێز شەڕانی لە لە ئەمەش بەڕاستی کاریسەیە و ئەگەر ڕەنگە پرسیاریش لای تۆ کەسێکی تریش دروست بێ باشە لایەکەوە کەسێکی لاواز کەسێکی بێ متمانە، کەسێکی بێ سقە، کەسێکی ئاوا. چۆن لایەکی ترەوە بڵێین کەسێکی بەهێز، کەسێکی شەڕانگێز، کەسێکە لە بەندیخانەکانا خۆی ئەدۆزێتەوە. دوو شتی زۆر جیاوازن، بەڵام ئەتوانم ئەمەت بۆ ئیسپات کەم کە بەڵێ ئەم دوو کەسە زیاتر نابێت چاوەڕێی لێ بکەی دایک و باوکان ئەگەر بیانەوێ یان ویستویانە یان کردویانە زیادەڕەوی لە مناڵە. بەڵێ کەواتە کاک یونس ئەوەی کە بەڕێزت باست کرد بە شێوەیەکی گشتی دەتوانین بڵێین ئەم نازپێدانە زۆرەی لەلایەن دایکان و باوکانەوە بۆ مناڵەکان و کاریگەریەکەی کاتێک کە لە ماڵەوەیە ئەو نازە زۆرەی هەیە بەڵام کاتێک کە دەچێتە ناو کۆمەڵگا و دەچێتە دەرەوەی ماڵ و ژینگەی دەرەوە ئەو نازەی نییە ئەتوانین بڵێین ئەمانە هەمووی کاریگەری لەسەر لایەنی دەروونی و بێ ئومێدی مناڵەکە دروست دەکات؟ بەڵێ وەکو باسم کرد وەکو باسم کرد بەڕاستی ویستم لەوەش بپرسی بۆ یان کەسێکی ئەمەندە لاوازی تێ دەرەچێ یان کەسێکە بێ بێتە ئەم ئاستە بەڵێ بە تایبەت منداڵ گەر فێرت کرد گەر تێرت کرد، گەر حەزەکانی جێ بەجێ کرد، تۆ ناتوانی تاکو تەمەنی ئەم منداڵە بەردەوام بی لەگەڵی. تۆ ناتوانی بەردەوام حەزەکانی جێ بەجێ ئەبێ حسابی ئەوە کەی لە پڕ ئەم دایک و باوکە کەسێکتان نەمان هەر وەکو مەرگ وەکو مردن لە ناو چووی ئەمە بێنازە بێ بێکەسە بێ. بۆیە لایەنەکەی تر بەڵێ. بەڵێ کاک یونس ببورە ئەگەر دایک و باوکەکە یەکێکیان. زیاتر نازی مناڵەکە بن یاخود زیادەڕۆیی لە پێدانی نازا بکەن بۆ منداڵ ئەوەی تریان وا نەبێت بەو شێوەیە ئەمەیان کاریگەری لەسەر منداڵەکە چۆنە بێت ئایا ئەو کەسەی تریان کە نازی زیاد نادا بە منداڵەکە دەتوانێت ئەم پەروەردەیە ڕاست بکاتەوە یاخود هاوسەنگیەک ڕاگرێ؟ گەر مەبەستمان هاوسەنگی بێت ئاساییە دایکان زیاتر تا ڕادەیەک حەنینترن، عاتیفیترن، خۆشەویستیان زیاترە بۆ مناڵەکان، باوک دەتوانێت هاوکاری دایکەکە بێ، هاوکاری مناڵەکە بێ، ئەو ئەو نازپێدانە زیادەی کە لە لای خۆمەوە کەمی کات بەڵێ ئەتوانێ بەڵام کاک تەوازنێکی بۆ یونس دروست هەندێک ئەتوانێ جاریش هاوکاری کات. پێچەوانە دەبێتوانێ کە دەڵێن دایکەکە زیاتر لەگەڵ مناڵەکەیە باوکەکە لە دەرەوەی ماڵە کەمتر مناڵەکە بینێ کاتێک کاگەڕێتوانێ زیاتر نازەیە بە مناڵەکە ئەمەیان تا چەند دروستە؟ ئێمە ئێمە ناڵێن زیاتر نازە ئێمە ئەڵێین کاتێک منداڵێک لەگەڵ دایکەکەی پەروەردەیەکی بەهێزەیە ئەوێ کۆنتترۆڵی کە ئەو چی ئەوێ فەلەتانێکی ئەوێ ئەوێ بۆ خۆی دەرچێ دەرباز بێ کاتێ باوکەیەتەوە باوکەش کەم بینێتی لە کۆشی دەکا و ماچی دەکا و شتێکی بۆ هێنێتەوە ئەم خۆی وا پیشانە کە باوکی خۆشترەوێ یان باوکەکە وا خۆی پیشانە کە کوڕەکە ئەوی خۆشەوێ ئەبێ ئەمانە ئاگداری بین بەڕاستی باوکە بێ ئەبێ هاوکاری دایکەکە بێ ناڵێم خۆشی نەوێ ناڵێم ئێمە ئەم قسانەی ئەکەین باسی زیادەڕەوی لە پەروەردەیا و لە ناز پێدانە، ڕێز و خۆشەویستیمان هەیە، ئەمڕۆ منداڵ شیرینە لای دایک و باوکە، هەموومان ئەزانین، بەڵام ئێمە ئەڵێین با مناڵەکەشمان تەندروست بێ. ئەگەر بکرێت زۆر بە کورتی ڕێگە چارەکان یاخود ئەو ڕێگایانە چین کە دایکان و باوکان بیگرنە بەر بۆی کە نازێکی زۆر نەیەن بە مناڵەکانیان بە کورتی تکایە. بەڵێ ڕێگە چارەکانەوەیە بیرکەنەوە لە یەک پەروەەردە لە یەک منهاج لە یەک پرۆگرام گەنجەکان لە سەتای ژن هێنانە و لە کاتی ژن گواستنەوەیانە ئەبێ بزانن چەند منداڵە هێنن منداڵەکان چۆن پەروەردەکەن لە چ قوتابخانەیەکدایانن ئەیکەنە چ باخچەیەکەوە کێ تەداخول کێ بێتە ناو خێزانەکەیانەوە کێ لە پەروەردەکە بەشداری کا لەگەڵانە تێکەڵ بێ لە نازپێدانەکان بەڕاستی ئەبێ ئەمان کۆنترۆڵی ئەو بابەتە بکەن ئیتر ئەو زیادەڕەویانە دروست نابێت. دەستەکانت خۆش بێ کاک یونس گیان زۆر زۆر سپاس ماندوومان کردی زۆر سپاس بۆ یونس محمد کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین و بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمانەوە لە کەرکوک لەگەڵ ئێمەدا ئامادە بووی سپاس بۆ ئامادەبوونی بەڕێزت بەڵێ خۆشەویستیان ئەچینە لای یەکێکی تر لە بڕگەکانی بەرنامەی ئەمڕۆش بڕگەی نیگایە پێکەوە بینەری بڕگەی نیگا دەبین و دواتر لە تەوەری سێیەمی پڕۆگرام لەگەڵتان بەردەوام ئەبین. بەڵێ ئازیزان لە کۆتا تەوەری پرۆگرامی ئەمڕۆمان لەگەڵتان بەردەوام بین کە ئەویش تەوەرێکی وەرزشیە و باس لە پرۆگرامی تەنشیفەکەین بزانین ئایا پرۆگرامی تەنشیف چییە؟ بێگومان کاتێک کە یاریزانانی لەشجوانی دەچنە هۆڵەکانی لەشجوانی یاخود وەرزش و ڕاهێنانی بەردەوام دەکەن لەگەڵ ئەوەشدا بۆ ئەوەی کە لەشیان جوانتر دەربکەوێت پەنا دەبەنە بەر پرۆگرامی تەنشیف بەڵام ئایا پرۆگرامی تەنشیف هەموو کەسێک دەتوانێت ئەنجامی بدات؟ هەموو یاریزانێکی لەشجوانی دەتوانێت ئەنجامی بدات یاخود کۆمەڵێک مەرج و پێوەر هەیە لە ڕووی ماسولکە لە ڕووی کێش و پێوەرەکانی تریش کە دواتر لەگەڵ میوانەکەدا گفتوگۆی زیاتری لەسەر دەکەین کە دەبێت ئەو پێوەرانە لەو یاریزانەدا هەبێت لەو کەسەدا هەبێت ئینجا دەتوانێت ئەو پڕۆگرامە پەیڕەو بکات. لەگەڵ هەموو ئەمانەشدا کاتێک کە یاریزانێک ئەم پڕۆگرامە پەیڕەو دەکات بێگومان وا پێویست دەکات کە ڕاهێنانەکانی چڕتر بکاتەوانێ کاتێک کە ڕاهێنانەکانی چڕتر دەکاتەوانێ لە هەندێک لە هۆڵەکانی لەشجوانی دەتوانین بڵێین هەموو ئامێرەکان ئەو ئامێرانەی کە پێویستن بۆ ڕاهێنان لەوێدا بوونی نییە بەڵام بە خۆشحاڵەوە هەندێکی تریش لە هۆڵەکان کە تەواوی ئامێرەکانی تیادا بوونی هەیە و دەتوانێت ئەو پێویستیانە یاخود ئەو ئامێرە پێویستانەی کە بۆ ڕاهێنان پێویستی پێیەتی ئەنجامی بدات بەڵام ئایا لەو هۆڵانەی کە تەواوی ئامێرەکانی تیا نییە دەتوانرێت بە ئامێرێکی تر ڕاهێنانێکی تر ئەنجامدات واتە بە یەک ئامێر دوو ڕاهێنان ئەنجامدات یاخود نا هەر ئامێرە و ڕاهێنانی تایبەتی خۆی پێ ئەنجام دەدرێت و ناکرێت بە ئامێرێک دوو ڕاهێنان ئەنجام درێت ئێمەمانەوێت لەسەر ئەم بابەتە و وردەکاری زیاتر لەسەر پرۆگرامی تەنشیف وردەکاری زیاتر وەرگرین، میوانداری عومەر فەیسەڵمان کردووە کە بەڕێزیان ڕاهێنەر و پاڵەوانی جیهانی لەشجوانین، لەم بەشەی پڕۆگرام لەگەڵ ئێمەدا ئامادەیە. کاک عومەر سڵاو لێ بێ و بەیانیت باش. سڵاوی خوا لە ئێوە و لە کارمەندانی بەڕێزتان و لە بینەرانتان. زۆر سپاس، سپاس بۆ ئامادەبوونی بەڕێزت. زۆر سپاس. کاک عومەر ئەگەر هەر سەرەتا لە تەنشیف خۆیەوە دەست پێ بکەین، بزانین پڕۆگرامی تەنشیف چییە و چی ئەگرێتەوە؟ تەنشیف واتە دایت، واتە نەشف، چۆن واتە خۆگرتنەوە لە خواردنە چەوری و شەکر و ئەوانەی کە کاربۆهیدرەیتیان زۆر زۆرە لە ڕاستی ئەمە ئەتوانین بڵین ئەتوانین بیکەین بە دوو بەشەوە هەیە بۆ وەکو بەرنامی ڕژیم کە خۆمان ناوی هێنین ئەتوانین بەشەکەمە بەستە جۆرە دوو جۆری هەیە دوو جۆری نییە وەکو چۆنڵی کۆمەڵە کەسانێکمان هەیە بۆ ڕژیمی خۆی چۆنڵی ئەوێ لە شدارێکی سەحیە بێ چەوری زۆر واتە قەڵەوە ئەوێ زەعیف جۆری نییە نا نا ئەمە وەکو بڵین بۆ دوو جۆر کەس ئەبێت باشە بۆ ئەو کەسانی کە بڵین قەڵەون ئەیانەوەی کێشی خۆیان دابەزێنن ئەمانە هەر بە بەنامی ڕژیم و بۆ تەنشیفەیە کە بەڕێز ئاماژت پێەیە بۆ تێپەڕە بن ئەگەر زیاتر مەبەستەکەی بەڕێستان ئەوە بێ بۆ ئەو یاریزانەکە ئەنێ پاڵەوانەتی بکەن ئەمان ئەچینە ناو ئەم مۆزەوە چونکە ئەمە مۆزۆکی دوور درێژە کاتێک یاریزانێک ئەیەوێت پێش بکەوێت هەڵبەتە نەک لە فەتری بیداییە چونکە مۆزعی تەنشیف زیاتر بۆ یاریزانێکە بێ کە ماسولکانی پێگەشت بێ باشە و حەجم و کوتلی عەزەڵەکانی زۆر زۆر جوان بوو بێواتی تر ئەگەر یاریزانێک چۆنڵی دوای ماوەی شش مانگ بۆ ساڵێک ڕاهێنانەکانی بە ڕاهێنانی پێشووتر هەیە بەڵێ بێگومان ڕاهێنانەکانی بە باشی ئەنجام یا بێت و پلانی خواردن و خەوەک خەوی مەزبوط ببێ ئەم یاریزانە ئەتوانێت تەنشیف بکا بۆچی بۆ ئەوی کە لەشولاری جوانتر بێ بۆچی چونکە تۆ ئۆتۆماتیکیەن کاتێک کە بۆ مدەتی چوار هەفتە بۆ شش هەفتە چەوری و شەکر و کاربۆهیدریتی معقد لە لەشی خۆتا ئەگریتەوە دواتر دووبارە دەست پێکەیتەوە لەشت تووشی حاڵەتی شۆک ئەبێ واتە تۆ ئەگەر بتوێ ماسولکەکانە گەورەتر و جوانتر و shape ی لەشت جوانتر بێ بەردەوام یاریزان پێویستە لەم لەم گۆڕانکاریە بێ ئێستا زۆربەی جار یاریزانەکان پرسیارەکەن بۆچی یاریزانی ئەوروپا زۆر زیاتر لە ئێمە زیاتر پێش ئەکەوێ ئێ نەفسی بونیەی هەیە نەفسی چۆنڵی تۆ بەدیەکەی ئەویش هەر نەفسی شتی هەیە بەڵام ئەو هەمیشە پرۆگرامی هەیە عادەتەن بە شکڵێکی عام ئەوانەی کە لە دەرەوە ئەژین زیاتر دوو مانگ دایتەکەن باشە دوو مانگیش فرین واتە دوو مانگیان ئەتوانین بڵێین ئەوان مانگە بە بەردەوامی ئەم دوو مانگە بە بەردەوامی دایتەکەن چۆڵی خواردنی سەحیە خۆن. خواردنی تەنشیفەکانمان پێکهاتووە لە چی و چۆنڵێ عادەتەن بە شکڵێکی عام ئەو خواردنانەیە کە کاڵۆریان زۆر زۆر کەمە بەڵام ڕێژەی پرۆتینەکانیان زۆر زۆرە چونکە ئێمە ئەبێ ئەوە بزانین کاتێک یاریزانی ئەوێ کە تەنشیف بکات نابێت حەجمی ماسولکەی لەدەست با مە زیاتر باسی یاریزانێکی body build ناکەم باشە کە muscle ەکانی گەورە بکە ئەم یاریزانە ئەبێ ڕێژەی پرۆتینەکانی زۆر بکا بۆچی چونکە لە سا 75 ماسولکەکانی هەموو یاریزانێک پێویستی بۆ وەرگرتنی پرۆتینە کەواتە ئێمە پێویستە ئەساسیاتی خواردنەکانمان پێکهاتبێت لە پرۆتین لەبەرئەوە ئێمە یاسایەکمان هەیە ئەڵێ بۆ هەر کیلۆیەک دوو گرام ئەبێ پرۆتین وەرگرین واتە ئەگەر یاریزانێک کێشی 60 کیلۆگرام بێ کەواتە کێشیش ڕۆڵی هەیە لەم پرۆگرامەیە؟ بەڵێ بێگومان بەڵێ بێگومان کە ئەگەر یاریزانێک کێشی 60 کیلۆگرام بێ لە ڕۆژێکا ئەبێ 120 غرام پرۆتین وەرگرێ بەڵام ئەمە بۆ یاریزانێکی بڵێین ئاساییە بێ بەڵام ئەگەر یاریزانی بوێ muscle ەکانی bulking تر کا گەورەتری کا ئەوە پێویستە بۆ هەر کیلۆیەک سێ بۆ چوار غرام پرۆتین وەرگرێ. ئەمە بۆ ئەو کەسانەی کە زیاتر بەشداری پاڵەوانێتییەکەن؟ پاڵەوانێتییەکەن بەڵێ. ئەمەش بە پرۆگرامی خۆیان تێپەڕ بێت دواتر چۆنڵی بە چ ڕێژەیەک کاربۆهیدرەیتی بۆ دائەنرێت واتە بە شکڵێکی عام ئەو یاریزانانەی کە ئەیانەوێت diet بکەن واتە یان تەنشیف بکەن پێویستە ئەبم پرۆگرامەیان تێپەڕ بن ئەبێ خەویان ڕێکەنەوە خواردنەکانیان بەپێی ئەو ئەگەر ئێستا کاتی بەرنامەکە هەبێ ڕێکردنەوەی خەوەکە پێویستە چۆن بێت؟ ڕێکردنەوەی خەوەکە ئێمە عادەتەن هەمیشە ئەڵێن ئەبێ growth hormone active بێ لە لەشا، growth hormone لە چ کاتێکا active ئەبێ؟ لە یانزەی شەو ئەبێ ئەم کەسە خەوتبێ تا تەقریبەن پێنج و شەشی بەیانی، بەڵام تۆ ئەبێ خەوە لێکەوتبێ لەم کاتەیا. کاتێ growth hormone active ئەبێ لە لەشا هۆرمۆنەکانی تر هەمووی active ئەبن، واتە ڕژێنەکانیان مەزبووت ئەبێ، ئەگەر هەر کەسێک ئەمەی مەزبووت بێ ئۆتۆماتیکیەن ئەو ڕۆژە ئیشتیهای باشتر ئەبێ، تەمرینکردنی باشتر ئەبێ، قسەکردنی باشتر ئەبێ، کەسێکی زۆر زۆر active تر ئەبێ. واتە خاڵی یەکەم لە خەوەوە دەست پێ ئەکا ئەگەر خەوەکەمان مەزبوت نەبێ ئەوە هەرچی شتەکانی ترمانە خراپ بێ خواردن خراپ بێ ئۆتۆماتیکیان ڕاهێنانەکانیش خراپ بێ بۆ جۆرە کەسانی تر کە ئەیان بڵێن قەڵەون ئەیانەوێت کێشیان دابەزن نەفسی بەرنامەیان هەیە بەڵام ئەوان زیاتر چۆنڵی بەرنامەی چۆنی تەمرینەکانیان جیاوازترە باشە چونکە ئەوان نایانەوێت زۆر ماسولکە دروستکەن ئەوانەوێت چەوری داگرن لە شولارێکی ڕێک درو دروستکەن ئەمە یەک دووهەم بۆ ئەمان بۆ هەر کیلۆیەکیان ئەتوانی گرامێک بۆ گرام و نیوێک پرۆتینیان بینێ کاربۆهیدریتیشیان زۆر بۆ کەمەکەینەوە بەڵام بە هەڵە تێگەشتنێک هەندێک جار هەیە بە ڕاستی بکەینەوە هەندێک کەس کاتی ئەڵێ من بەرنامەی ڕجیم بەکار ئەهێنم ئەڵێ من لە 24 ساعتا ژەمێک نانەخۆم یان چۆنڵی ئەڵێ من من یان ئەڵێ بۆ نمونە من تەنها زەڵاتە ئەخۆم یان کۆمەڵێک بەرنامە دانێ بخۆی هەموو شتیانە من چەند مانگە برنجم نەخواردو ئەمانە باش نییە چونکە تۆ هەموو شتەکانە هەیە ینی تۆ ئەبێ لە هەموو ژەمێکا پرۆتین ڤیتامین کاربۆهیدریت معادن و لەگەڵ چەورەکانە وەرگریت بەڵام بە ڕێژەی خۆی ینی ئەمان ئەبێ ڕاهێنەرەکەت بۆ دیاریکات تۆ ڕۆژانە چڕی ڕاهێنارەکەت ڕاهێنانەکەت چەندێکە واتە چەنە کالۆری ئەسووتێنی و ڕۆژانە چەنە کالۆری وەرەگری. لە بابەتەکە دوور نەکەوینەوانێ keto diet دروستە؟ keto diet هەیە بوونی ئەو بەرنامەیە هەیە بەڵام من وەکو خۆم ینی هیچ نەسیحەتی هیچ کەس ناکەم کە بەکاری بێنێت چونکە بۆچی عادەتەن خی گەورە هەموو شتێکی داناوە بۆ ئێمە ینی لە چوری لە شەکر لە هەموو جۆرە شتەکان کە ئێمە بیخۆین تۆ معقول نییە بیت من پێشتریش هەر ئەم قسەیەم گوتووە، مەعقول نییە کە تۆ بێیت شەکر و هەموو شتێک لە خۆت تەرەکەی بەس بێی بە چەوری خۆت دابەزێنی. ئەمە لەشت تووشی شۆک ئەکەی، زەختێکی زۆر زۆر ئەخەیتە سەر مەوزوعی جگەر و ئەم بابەتانەت. بەڵگەشم بۆ ئەوە چەنەها کەس لەم لەم فەترەی پێشوە کە تووشی زەرەرێکی زۆر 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 بوو بە بۆنەی keto diet ەوە. ئەمە یەک. دووهەم شت keto diet زۆر کەسی تووشی کێشەی چەوری جگەر و ئەنزیمەکانی جگەر کردووە و زائیدەن ئەوانەی کە بە keto diet دائەبەزن تۆ ئەزانی چۆنە ئێمە ئەبێ یەک شت لە یاد نەکەین زۆر زۆر گرنگە. تۆ ئەگەر تەنها مەبەستەکەت ئەوەیە کێشە دابەزێنی ئەمە شتێکی باش نییە تۆ بی لۆ بکەیت تۆ کاتێک کێشە دابەزێنی لە شولارێکی تەندروست و جوانە هەبێ ئەمە زۆر زۆر گرنگە ئەمە یەک دووهەم شت کاتێک کێشە دابەزێنی تووشی هیچ کێشەیەکی سەحی نەبی ئەوانەی ئەوانەی کە کێشیان دابەزانە بە keto diet ئەبینی پێستیان شۆڕ شۆڕ بووەتەوە واتە دووبارە ئەبێ بچنەوە لای پزیشکێک پێستیان بۆ ببڕێت دواتر ئەبێ پرۆگرانی کێشەی سەحیان زۆر زۆر بۆ دروست بووە بەڵام من هەمیشە ئەڵێم تۆ کاتێک شەکر تەرکەکەی ئێمە شەکرە تەندروستەکانمان هەیە بۆ نمونە خورمامان هەیە بە ڕێژەیەک ئەبێ بخورێت میوەمان هەیە ئەبێ بە ڕێژەیەک بخورێت بەڵێ هەنگوینمان هەیە بێگومان زایدن کاتێک تۆ چەوری تەرکەکەی باشە ئەبێ چەوری سوودبەخشەکان وەرگری باشە چەوری سوودبەخشەکان لە زەیتی زەیتونایە ئەوە بە ڕێژەی خۆی لە زەیتون خوایەتی لە ئەڤۆکادۆیە لە چەرەسەکانایە کاتێک کاربۆهیدراتی موعەقەد تەرکەکەی کاربۆهیدراتی سوودبەخشمان هەیە ئەبێ بۆ نمونە کاتێک تۆ برنجێک ڕۆنی تایە ئۆتۆماتیکیان نزیکی 4 بۆ 5 ساعت لە مەعیدا ئەمێنێتەوە تۆ کاتێک برنجێک ئەخۆیت بەبێ ڕۆن بەڵام بە ڕێژەی خۆی چەند کەوچێک ئەخۆی 45 دقەیەک ئەمێنێتەوە. باست لەوە کرد کە وتت بەشێک لە پرۆگرامی تەنشیف بۆ کێش دابەزاندنە، بەشێک بۆ ئەوانەی کە بەشداری پاڵەوانێتییەکەن. ئەتوانرێت لە ڕێگە پرۆگرامی تەنشیفەوە کێش سەرخرێت؟ بەڵێ بێگومان. ئەمەیان چۆن ئەکرێ؟ ئەمەیان هەر نەفسی شتە بێ بەڵام ئەو یاریزانە ئەو یاریزانە ئەبێ هەر ڕێژەی کاربۆهیدرێتەکەی بەڵام ئەو کاتە پێویستی بە پرۆگرامێکی زۆر تایبەتی ینی ئەبێت چۆنڵی ڕێژەی کالۆریەکانی بۆ زیا ئەکەیت بۆ ئەم یاریزانە و زائیدەن لە هەفتەیەکا بەرانی کەمەوە جارێک بۆ دوو جار چۆنەڵی خواردنی فری هەیە ئەتوانێت ژەمی فری بخوات بەڵام لە بەشەکانی ترا نییە لە بەشەکانی ترا نا چونکە ئەوانی تر هەدەفیان ئەوەیە کە کێشیان داببەزێنن بەڵام لێرە ئێمە یەک شت هەیە هەندێک جار ئەوانەی کە ئەشنە سەر پرۆگرامی diet بیر لەوە کەنەوە چۆنڵی لە وڵاتی ئێمەیە هەمیشە بە حڕی ئەژین و هەمووی حەزی لە قۆزی خواردن و برنج و شلو ئەم بابەتانەیە من عاتە نەسیحەتی یاریزانەکانی خۆم ئەبم شکڵاکەم بۆ نمونە یاریزانێکم هەیە گریمان 40 کیلۆ دابەزیوە یان بۆ نمونە 40 کیلۆ زیایە ئەم 40 کیلۆیە گریمان پلانەکەی دائەنین بە مەزبوتی ئەم یاریزان ئیلتیزامێکی زۆر باشی هەیە ئەڵێ مامۆستا تۆ شتێکم بۆ دانی من ئامادەم گریمان بە پێنج مانگ 40 کیلۆکەیان بە شەش مانگ کۆنترۆڵە بێ کاتی ئەم کەسە ئەم 40 کیلۆی کۆنترۆڵ بێ ئەی ئەبێ چی بکات دوای ئەم هەرەبێ بەردەوام بێ نەخێر ئەمە بە ناڕەحەتێکی زۆرا تێپەڕیوە ئەمە چەنەها جار دەعوەتیان کردووە چەنەها جار خواردنی بینیوە بۆنی کردووە حەزی لێ بووە خەوی پێوە بینیوە ئەبێت تۆ پلان دانی بۆ ئەم یاریزانە ئەم یاریزانە ئۆتۆماتیکیەن کە ینی من من هیوادارم هەموو ڕاهێنەرەکان ئەمە بکەن ینی بەردەوام load ێکی زۆر نەخەنە سەر یاریزانەکان کاتێک کە زانیت لەشی کۆنترۆڵ بوو چەوری تیانەما ئەتوانی چی بۆ دانێت چوار بۆ پێنج کیلۆ سەماحی بۆ دانێ من یاریزانەکانم ئەبەم شکڵەوە لێ کردووە چوار بۆ پێنج کیلۆ سەماحی ئێمە ئەڵێم بە دڵی خۆت خواردن بخۆ تا پێنج کیلۆکە سەرەخیتەوە دواتر ئەتوانیت پرۆگرامەکە بەکاربێنیت یانی تەسەور کە یاریزانم هەیە سێ ساڵە لەسەر ئەم پرۆگرامە بەردەوامە بەبێ ئەوەی هیچ کێشەیەکی سەحی بۆ دروست بووبێت و یانی ئێستا خۆی بۆ بە دکتۆری خۆی بە مامۆستای خۆی بە هەموو شتێ یاریزانم هەیە سوێنی خواردو وتێتی دوو مانگە بە دڵی خۆم چەوری و شەکرە خۆم سێ کیلۆ سەرکەوتوومەتەوە واتە ئەگەر پرۆگرامەکەی سەحی بێ ئەوەنە بە ئاسانی سەر ناکەوێتەوە مەبەستەکە لێرەیا چی هەندێک یاریزان کاتێک بەرنامەی تەنشیف یان بەرنامێکی diet بەکارهێنێ یان بڵین ڕژیمی خۆمان بەکارهێنێ ئەبینی بۆ من ئەڵێ وەڵام من لە ماوەی سێ مانگا سی کیلۆم دابەزاند، بەڵام بەخوا نازانم هەر چۆن چۆنی ڕوویات، ئاگام لە خۆم نەبوو 40 کیلۆ سەرکەوتمەوە. ئەمە لێرەیە کێشەکە لێرەیە دەست پێکە. ئەم کەسە یانی ڕێنماییکەرێکی نەبووە، کەسێک نەبووە کە کە چاودێری بکات، پلانەکانی بۆ ڕێک بخاتەوە. یانی تۆ ناکرێت بەرنامەی ڕژیم ئەوەنە ئاسان نییە. ئیحترام هەیە هەر کەسە لە خۆیەوە هەستێ بڵێ وەڵا من ئەچم تەنشیف ئەکەم، ئەچم وەڵا ئەمە قەتع ئەکەم، وەڵا ئیتر هیچ ناخۆم. نابێت بە هیچ باشە شێوازێک. کاک عومەر لە پڕۆگرامی تەنشیفە بە تایبەت ڕەنگە ئەو کەسانەی کە بۆ پاڵەوانێتیەکان بەشداریەکەن پڕۆتین بەکارەهێنن ئیتر ئەگەر لە ڕێگەی کەپسولەوە بێ یان لە ڕێگەی powder ەوە بێ ئەمانە تا چەند زیانی هەیە یاخود مەرجە هەر کەسێک کە پڕۆگرامی تەنشیف ئەنجام بات ئەو پڕۆتینە بخوات؟ بۆ ئەوانەی کە پاڵەوانێتیەکەن وەکو مەرج بەڵێ چونکە بۆ نمونە کەسێک بینەوە بە نمونە لە ڕۆژێکا پێویستی بە 300 غرام پرۆتینە 300 غرام پرۆتینەکە ینی ئەگەر حسابیکەین لێکی بینەوە زۆر زۆرەکە لە ڕۆژگەم بۆ نمونە سی سپێنی هێلکە ئەکات و چەند کیلۆ ماسی چەند کیلۆ مریشک چەند کیلۆ گۆشتەکە باشە بەمە ناتوانێت مەعیدەی ناتوانێت هەڵیگرێ ئەگەر هەر کەسی ئیشتیهاشی زۆر بێ لەبەرئەوەی لێرەیا چی ئەکەین بۆ نمونە ئەم کەسە توانێت 200 غرامی سافی لە خواردنەکانی وەرگێت پرۆتین وەرگێت سەغرامی پێویستی بە چیە پێویستی بە پرۆتینێکی سناعیە ئەو کاتە توی سەغرامەکە بە پرۆتینە سناعەکە ئەمیش فی سەبیلی چی فی سەبیلی ئەم کەسە پلانی هەیە ئەوێ پاڵەوانێتی بکە ئەوێ ماسولکەکانی وەکو خۆی بمێنێتەوە خۆ ئەو وەکو کەسێکی قەڵەو نیە تەنها بیە خۆی زەعیف کا ئیتر گوێ نایەتە ماسولکە یان هەر شتێک ئەم ئەم ئەوێ عەرزی عەزەڵاتەکانی بکا نەتائیج و هیلاک بوون و مەسرەف کردنەکەشی لەسەر ئەمەیە لەبەرئەوە ئەبێ پلانەکەی زۆر ڕێک و پێک بێ وەکو مۆزعی ئەو پرۆتینەوەی کە باسی کرد. بەکارهێنانی دەرزی هۆرمۆن ئەمەیان ئەمەیان چۆنە شتێکی کێ باش ئەتوانێ نییە. بەکاری بێنێت وەڵاهی و بۆچیش بوونی ئەگەر بەکاری ڕاستیت هەیە وەکو بوون بوونی هەیە بەڵام مۆزعەکە زۆر قوڵە باشە بەڵام هەمیشە ئێمە نەسیحەتمان ئەوەیە کە هیچ کەس نزیک نەکەوێتەوە. بۆچی بەکارێهێنن یا بۆچی بەکارێت؟ بەکارهێنانەکە لە ڕاستیا من نامێ ئاوا چونکە ئەزانی بۆ لەوە چ هەندی یاریزانی بدایی بە هەڵە لە مۆزعەکە تێبگەن بەدوای ئەڕۆن بزەبت هەمیشە هەدەفەکە ئەوە ینی ئەگەر ئێمە باسی بکەین منەگە یان یاریزانێکی خۆشم باسی بکە کە بڵین ئایا من ئەمەوێ سترۆیدیان هۆرمۆنات بەکاربێنم دائما باسی زیانەکانی بۆ ئەەکەم باسی زیانەکانی زیانەکانی کێشی گورچیلەی بۆ دروستەکە باشە پێستی تێک ئەچێ حاڵەتی عسەبی بوونی بۆ دروست ئەک زائیدەن کێشەی بڵین. خراپبوونی سپێرمەکانی باشە بۆ مەوزوعی مناڵ بوون و ئەم بابەتانە، کێشەی چەوری جگەر و حاڵەتی زۆر خراپ باشە لەبەرو بەکارنەهێنانی زۆر زۆر باشترە لێی دوورکەونەوە ئەگەر یاریزان گەیشتە ئاستی ئەوی کە پاڵەوانێتی بکە هەڵبەتە ئەمە پرۆگرام و کۆمەڵی filtration ی تایبەتی هەیە کە بە چ شێوازێ بەکاری بێنێت و ئەمانە ینی بە ئەمە شتەکە ڕوون بێ بوونی هەیە بەڵام بەکارنەهێنانی زۆر زۆر باشترە زیانی زۆرە گەر بەکاری بێنن. باشە کاک عومەر لە کۆتاییە کاتمان زۆر کەم ماوە پێم خۆشە جیاوازیەکی نێوان fitness لەگەڵ body building بکەین لە ڕووی خواردنەوە و لە ڕووی ڕاهێنانەوە جیاوازی نێوان ئەم دوانە چییە؟ fitness عادەتەن لەش و لارێکی ڕێکتر و باریکترە لەگەڵ body building ئەمە لە ڕاستیە لە ڕووی جێنەتیکەوە جیا ئەکرێتەوە بۆ نمونە من یاریزانێکم هەیە سری ئەڵێ من منەوێ پاڵەوانەتی بکەم سری shape ی لەش یەکەم shape ێکی باریکی هەیە باشە ئەمە توانین وەکو بڵین وەکو کلاسیک وەکو یان physique باشە چونکە ئەمانە زیاتر پێویستیان بە لەشولارێکی زۆر گەورە نییە باشە تەنها پێویستیان بە لەشولارێکی باریکەمە واتە ڕەتی بە جەنەتیکەوە من ناتوانم ئەم جەنەتێکە دروست کەم باشە بۆ نمونە من لەوە چی لە سێ یاریزانما یەکێکیان shape ێکی کلاسیکی هەبێ یەکیان shape ی بۆ نمونە physique ی هەبێ وتیان shape ی body building ی هەبێ ئەمانە هەرێکەیان پرۆگرامیان تایبەتی ئەبێت بەڵام لە ڕووی خواردنەوە بە تەقریبی هەموو یەک جۆر خواردنی هەیە ئەڵ ئەمیان کالۆرێکی کەمترە ئەویان پرۆتینەکەی زیاترە ئەمیان بۆ نمونە body building ەکە ڕاهێنانەکانی چڕترە بێ بۆ وەزنی قورستر تەمرین کا چونکە ئەیەوێت muscle ی bulking تر و چۆنی گەورەتر کا ئەمیان لەوەی زیاتر پێویستی بە تەمارینی مەعیدە و cardio و ئەم بابەتانە بێ ئەویان بە جۆرێکی تر واتە لە ڕووی ئەو ئەگەر بین باسی پرۆگرامەکانی بکەین لەوە چێ کاتمان بێ وەکو خۆت فەرمووت لەوە چێت کاتی بەرنامەکە کەمی مابێ بەڵام ئەمانە هەمووی لە ڕووی جەنەتیکەوە جێ ئاکرێنەوە زیادەم پرۆگرامی خواردنەکانیان بە تەقریبی یەک شتە تەنشیف هەر تەنشیفە بەڵام لە ڕووی ڕێژەوە تقریبا فەرقەکات لە ڕووی ڕێژەی پرۆتین بەکارهێنانی پرۆتینی شەوانێ ئەوە fitness یش بەکاری ئەهێنێت بەڵێ بێگومان ئەوانیش هەر پێویستیان بە ڤیتامین و ئەمینۆ ئەسیدەکان و whey protein و بابەتانە هەیە. بەڵێ دەستەکانە خۆش بێ کاک عومەر گیان زۆر زۆر سپاس ماندوومان کردن سپاس بۆ ئامادەبوونی بەڕێزت زۆر سپاس بۆ بەڕێز عومەر فەیسەڵ کە بەڕێزیان ڕایەنەر و پاڵەوانی جیهانی لەش جوانین سپاس بۆی کە لە بەشی پرۆگرام لەگەڵ ئێمەدا ئامادە بوون. بەڵێ خۆشەویستان بە یارمەتی هاوکاران و کۆی پرۆگرامی ئەمڕۆمان پێشکەش کردن هەتا سبەینێ بە پرۆگرامێکی نوێ پێتانەگەینەوە کاتێکی خۆش هەر لەش ساغ و تەندروست بن.